بانید باش من ڕێبینیار ئەحمەدم بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆ پێشکەش دەکەین بۆ ئەمڕۆ چەند بڕگە و بابەتێکی جیاوازمان هەیە هەروەها سێ تۆری سەرەکیمان دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین ئەمڕۆ نەتەوە گرتوەکان دایناوە بە ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆ گفتوگۆ لەسەر ئەو بابەتە دەکەین ئەو پێداویستی هۆکارانە چین کە وا دەکەن لە هەرێمی کوردستان قوربانیەکانی ڕووداوی هاتوچۆ کەمتر ببنەوە تەوەری دووەمان دەچینە کەرکووک لە کەرکووک گروپی شەقام هەیە گروپێکە کە نزیکەی سێ مانگ دەبێت دامەزراون لە نەتەوە جیاوازەکانن کار دەکەن بۆ ئەوەی کە فشار دروست بکەن لەسەر لایەنە حکومیەکان و دەستگا حکومیەکان بۆ ئەوەی خزمەتگوزاری زیاتر پێشکەش بە کەرکووک بکەن کەرکووک ئەو شارە دۆڵەمەندەی کە خێری بۆ سەر جەمشار و شارۆچکەکانی عێراق هەیە بەڵام خۆی شارێکی بێ خزمەتگوزاری و بێ گرفت نەبووە کۆمەڵێک گرفتی گەورەیان هەیە ئێستا بەتایبەتی لە چەند ساڵی کۆتاییدا گرفتەکانیان زیاتر بووە لە بابەتی خزمەتگوزاری شارەوانی مۆلیدا کارەبا چەندین گرفتی دیکە هەیە لە شارەکەدا کە پێویست بوو دەڵێن ئەم گروپی فشارە دروستکەین ژمارەیان نزیکەی سی کەس دەبێت لە نەتەوە جیاوازەکانن لە مامۆستایانی ئاینی لە ڕۆژنامە نووسان چالاکەوانی مەدەنی مامۆستا لە چین و توێژە جیاوازەکانن و دەڵێن خەڵکێکی زۆریش پشتیوانی کارەکارمانە گفتوگۆ دەکەین لەسەر کار و چالاکیەکانی ئەو گروپاوە داواکاریەکانی خەڵکی کەرکووک چییە بۆ گەشە پێدانی زیاتری پارێزگاکەیان لا کۆتاتەوەریشماندا گفتوگۆ دەکەین لەسەر بابەتێکی هەستیار ژمارەی مردن لە ناو شاری سلێمانی بە کۆرۆنا ماوەیەکی زۆرە بەردەوامەوە داتایە بەرزە لە شاری سلێمانی لە چاو سەر جەمشار و شارۆچکەکانی دیکەی عێراق سلێمانی ماوەیەکی زۆرە تۆپی گرتووە ژمارەی مردووەکان هەمیشە لە سلێمانی زۆرترە لە چاو شار و شارۆچکەکانی دیکە پرسیار دەکەین بۆ ئەم هۆکارە بۆ وایە بۆ لە سلێمانی ژمارەی مردووان هێندە زۆرن بابەتەکە پەیوەندی بە چڕی دانیشتوانی سلێمانیەوە هەیە فراوانی سنوورەکەی هەیە یاخود نەخێردیوێکی دیکەی هەیە لێرە لە لاو شاری سلێمانی خزمەتگوزاری تەندروستیەکان هەمیشە دەڵێن ئێمە یەکەمی لە عێراقدا لە خزمەتگوزاری تەندروستیەکان ئایا ئێستاش بە هەمان شێوەیە ئەو ژمارانی کە ڕۆژانە بڵاو دەکرێتەوە یانزدە کەس یانزدە کەس ئەم یانزدە کەس و سیانزدە کەسە لە ماوەی ڕابردوودا گوێمان لە یەکێک لە بەڕێوەبەری نەخۆشخانەکان بۆ گوتی ئەگەر خزمەتگوزاری تەندروستیمان تەواو بێت و توانای مرۆیەکانمان تەواو بێت داتاکە زۆر لەوە کەمتر دەبێتەوە ئایا خەڵکی سلێمانی چاوەڕێوە بکرد کە تووشی کۆرۆنا بژانیان لە مەترسیدایە ئەی بۆ لە پارێزگاکانی دیکەی هەرێمی کوردستان و عێراقیش ئەم داتایە هێندە بەرز نییە گرفتەکەی ناو شاری سلێمانی لەکوێدایە ئەمە تەوەر و بابەتە سەرەکیەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین تەوەری یەکەممان تایبەت دەبێت بە ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆ نەتەوەی گرتوەکان ساڵانە ئەم ڕۆژەی دیاری کردووە ڕۆژێکە دانراوە بۆ دانانی سنوورێک بۆ قوربانیانی هاتوچۆ ساڵانە لەم کاتەدا سیمینار و بابەتی هۆشیاری پێشکەش بە هاوڵاتیان و شۆفێرەکان دەکرێت و لە هەمان کاتیشدا داوا لە حکومەت و لایەنە پەیوەندیدارەکان دەکرێت کە ئەمە ئەرکیانە دەبێت جێبەجێی بکەن لە بەرامبەر ئەوەی کە قوربانیانی هاتوچۆ کەم ببنەوە ساڵانە لە جیهاندا نزیکەی 1,350,000 کەس بەهۆی ڕووداوەکانی هاتوچۆوە گیان لەدەست دەدەن یەکەم هۆکاری مردنە ڕووداوەکانی هاتوچۆ لە نێوان کەسانەی کە تەمەنیان لە نێوان 5 بۆ 29 ساڵاندایە ساڵانە نزیکەی 325,000 کەس لەو تەمەنەدا بەهۆی ڕووداوی هاتوچۆ دەمرن کەوتمان هۆکاری یەکەمە هۆکاری دووهەم دوای ئەوەی کە دێت خۆکوشتنە 240,000 کەسە زۆرترین حاڵەتەکانی مردن لە نێو قارەکانی جیهان لە ئەفریقایە دواتر لە ڕۆژەڵاتی ناوەڕاستدا هۆکارەکان دەڵێ لەم ساڵانەی دواییدا زیاد بووە بەهۆی بەکارهێنانی زیاتری ماتۆر و ماتۆرسکیل کە گرفتێکە لە هەرێمی کوردستانیشدا هەمان گرفتمان هەیە ماتۆر و ماتۆرسکیل زیادی کردووە پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ نین کۆمەڵێک شۆفێرن کە تەنانە منداڵ و مێرمنداڵیشان تێدایە کە هیچ پابەندی یاساکانی هاتوچۆ نەبن و شارەزایی هۆشیاریشیان دیە بەرامبەر بە یاساکانی هاتوچۆ و مۆڵەتیشان پێ نەدراوە مە گرفتێکی سەرەکی نییە
بۆ گفتوگۆکردن لە سەرم تەوەرام میوانداری بەڕێز ئەحمەد عوسمانمان کردووە کە سەرۆکی ڕێکخراوی شێوازە بۆ پەرەپێدانی هاتوچۆ. کاک ئەحمەد ڕۆژ باش بخێر بن. باش بە بەڕێزستان سوپاسانەکەین. ئەو باسمان لە داتا جیهانیەکان کرد بۆ حکمەی کە ڕێکخراوێکن و کارتان لەسەر و بابەتانە کردووە. ئەگە بە وردی داتاکانی هەرێمی کوردستانی شتان لا نەبێت. داتاکانی قوربانیەکانی ڕووداوی هاتوچۆ لە هەرێمی کوردستانیش بە هەمان شێوە بەرزن بەڵێ مسفاستانەکەم بۆ دەرفەتە ئەمڕۆ ڕۆژی قوربانیانی هاتوچۆیە کە لە هەموو ساڵێکدا لە مانگی یانزە سێم یەکشەمەی هەفتە ئەبێتە ڕۆژی قوربانیانی هاتوچۆ. دیارە ئەمە زەنگێکە بۆ دەسەڵاتداران و بەرپرسان و لە پرساوانی ناوچەکە کە بەداداچوونی بکەم بۆ ڕووداوانەی کە ڕوودەدەن و هەوڵ بن بە چاکسازی و هێنانە خوارەوەی ئامارەکان لە ناوچەکەی خواندا. بۆیە ئێستا لە کوردستاندا ئاماری هاتوچۆ بەردەوام لە بەرزبوونەوەدایە. ئەویش هۆکار و پاڵنەری زۆری هەیە. بەڵام دەکرێت لە ڕێگای چاکسازی شەقامەکان و دەنگەوە هاتنی بەرپرسانی ناوچەکان و لەگەڵ بەڕێوەبەراتی ئامەکان و وەزارەت ئەم ئامارانە بێتە خوارەوە و وابێت کە خەڵکی سوول لە شەقامەکان ببینن. چی بکرێت بۆ ئەوەی ئامارەکانی قوربانیەکانی ڕووداوی هاتوچۆ کەمتر بکرێتەوە؟ چەندین ڕێگا چارە هەیە کە دەتوانن بچیرێتە بەر بە یەکاڕاستەکردنی شەقامەکاندا هەرێمی کوردستان کە ئەمە زۆر گرفتە لە بینی شارەکاندا بەتایبەت لێرە بۆ هەولێر و یاخو لێرە بۆ کەلار یا بۆ پێنجون و هەڵەبجە زۆر ناوچەمان هەیە کە پێویستە شەقامەکانیان بکرێن یەکاڕاستە وا تا بە دووسایدکردنی جیاکردنەوە و بوونی جەزری وسەتی لە نێوان شەقامەکاندا. لێرە تا هەڵەبجە یەکاڕاستەیە، یعنی دووسایید هەیە ئێستا؟ بەڵێ، ئێستا دیاری کراوە، بەڵام پێویستی بە هێما و بە کامێری چاودێری و بە زۆرێک لە بابەتانە هەیە کە بتوانێت چخوا ناوچەیەکی گەشتیاریە زۆرینی خەڵکی دەرەوەی وڵات سەردانی و ناوچانە دەکا بەهۆی نەبوونی هێماکان و ئاراستە و کامێرە و زانیارەکانی هاتوچۆی زۆرجار گرفتی هاتوچۆی دروست دەبێت. باشە، جگەلەوە لە ئەمە ئەرکی وەکو حکوومەت دووسایت کردی شەقامەکان بەتایبەتی لە دەرەوەی شار، ئەرکی دیکەی حکوومەت چییە و ئەرکی شۆفێرانی چییە بۆ ئەوەی کە ڕووداوەکانی هاتوچۆ قوربانیەکانی هاتوچۆ کەم بکرێتەوە؟ وەکو ئەرکی حکوومەت واتا لێپرسینەوەیە زۆر جار چکا مرۆڤ هەرخۆی حەزی لە ئازادیە، هەنێکیشە و ئازادیە بە هەڵە وەردەگرن کە لە شوێریدا بەکاری دێنن ئەوە تیژڕەوە دەبن و خۆیان جیا دەکەنەوانە لە کۆمەلگا بەوەی کە خێرایی لەسەر شەقامەکان زیاد لێ بخورن و سەرپێکی زیاتر بکەن. ئەویش بۆ هۆکاری کە لێپرسینەوە کەمە وا تا چاودێریان کەمە لەسەر ئەمانش دەکرێت حکوومەت ڕێگا چارە بگرێتە بەر لە ڕێگای بوونی کامێرە یاخود سیمکارتی تایبەت. ئێستا کە لە جیاندا لە ڕێگای سیمکارتەوە چاودێری جۆری هەڵسوکەوتی ئۆتۆمبیلەکان دەکرێت، وەکو لە کوردستانی چەندین کۆمپانیای بەدەستەڵات وەکو کۆمپانیای شەمەی یا لاپاز یا زۆرگ لەوانە ئۆتۆمبیلەکانیان لە ڕێگای سیمکارتەوە پێوەست بە ئینتەرنێتەوە چاودێری دەکرێن تا خێراییەکان چەنە. بۆیە ئەگەر حکوومەت ئەم کارە بگرێتە بەر زۆر ئاسانە، دەتوانێت لە یەک نقطەوە لە جادەم هەموو مەسرەفی لە کامێرە و لە کارمەنددا دەکرێت، دەکرێت لە ڕێگای کۆمپیوتەرەوە چاودێری هەموو جوڵەی خێرایی لەسەر شەقام بکرێت. ئەو کاتە حکوومەت هەڵدەستێ بە کەمکردنەوەی خێرایی لە ڕێگای چاودێریەوە. ئەمە ژوا دەکات کە ڕووداوەکان کەم بێتوانێت، چکا زۆرینەی ڕووداوەکان دەگەڕێتەوە بۆ تیژڕەوی. تیژڕەویەکانش بە پێی ناوچەیی دەکرێن. ئێستا ئەمەرە کوردستانە جوگرافی وڵاتەکەمان وایە زۆر کات باراناویە و یاخود زۆر جار زەوی بەهۆی گەرماوە نەرم دەبێ بڵێن بەتایبەت قیر لە هاویناندا. بۆی ئەم هۆکارانە وا دەکات کە ڕووداوەکان زیاتر بن، تیژڕەویەکانیش چاودێری بکرێن. شەقامێکی تازە دروستکراوە بۆ ئەوە نییە کە تۆ تیژڕەوی تیا بکەیت بۆ سەلا زیاتە سەلام بڵێن شفێرە کە تیژڕەوی دەکات خۆ لە شفێرەکانی تر جیا دەکاتەوە چ سوودێک لەمە دەبینێت، تەنها بە زەرەدی خۆی و چوادەوەرەکەی تەواو دەبێت. بۆیە تیژڕەوی نە هونەرە، نە زانستە، نە ئازایەتیە، بەڵکو ئەگەر هاتو تۆ بە هێمنی ڕۆشتی ڕووداوەکانت بەم شێوە کەم دەبنەوە، پێکادان کەمە بێتەوە، زیانە مادەکان کەم دەبێتەوە، زیانە جیانەکان کەم دەبێتەوە، هێمنی لەسەر شەقام دیاری دەکرێت، هوشیاری ناوچەکە لەبەر چاو دەژیرێ، باری کۆمەڵایەتی ناوچەکە بەرەو پێش دەڕوات و تا لە هێمنیدا هەموو سوودەکان زیاترن لە چاو تیژڕەوی. دانانێک خۆی خێرایی وەک خۆشت ئاماژەت فەیان ئێمە پێ و ئینانەی داتانەی هەیە لە نەتەوە گرتووەکان خێرایی یەکەم ئاماری هۆکاری مردنە بە ڕووداوەکانی هاتوچۆ.
ئێستا لە هەرێبی کوردستان ئەوەی کە پێڕەوەکرێت دانانی کامێرەیە بۆ ئەوەی کە سنوورێک بۆ خێرایی دابنرێت چگە لەو سیمکارتە لە وڵاتانی دیکەی جیهان و چەند هۆکارێکی دیکەش ژیراوەتە بەر چی دیکە هەیە کە دەتوانین ئێستا لە هەرێمی کوردستان بگیرێتە بەر بۆ کەمکردنەوەی خێرایی شۆفێران سەرتا بەڕزی سەبارەت بە ڕووداوەکان ئەمەری ڕووداوەکان زۆرترین ڕوودان پێکدان لەناو شارەکاندا دەبێت بە تایبەت لە دوورا و سێرا و چوارەکان بەڵام حاڵەتی گیان لەدەستدان و قوربانیەکانی کەمترە حاڵەتی مادیەکانی زۆرتر وە زۆرترین ڕووداوەکانی کە گیان لەدەستدان و حاڵەتی مردن بەدوای خۆیدا دێنێ لە شەقامەکانی دەرەوەی شارە بۆیە لە ڕووی گیان لەدەستدان لە دەرەوەی شار ڕێژە زیاترە لە ڕووی ڕووداوەکانی هاچۆ لە ناو شاردا بۆ ڕێگریکردن لە خێرایی یاخودەوەی کە شوێران بە ئاگابێتەوە یەکەم کەس شوێرە کە خۆی ڕۆشنبیر بکرێت سەبارە بە بواری هاتچۆی کەم ئۆتۆمبیلە بەکار دێنرێت بۆ ئەوەیە کە خزمەت بە کۆمەلگا بکە کە بتوانێت ئیشکارەکانی پێش بخات وا تێبگەێنرێتەوە بۆ ئەوە نییە کە ژیانی خۆی و خەڵکان و خەڵکی پیادەی سەر شەقامەکان بێزار بکات و سوودی لە نەبیێنرێت بۆیە یەکەم سەرچاوە خودی شوفێرەکە وش ڕۆشنبیر بکرێت باشە چەند ڕێگەیەکی دیکە هەیە گیراوەتە بەر بۆ نە من لە کۆماری ئیسلامی ئێران بینیومە بە تایبەتی ئەو ئۆتۆمبیلانەی کە بارهەڵگری گەورەنی ئۆتۆمبیلانەی کە گەشتیارە گوازنەوە GPS یان بۆ دانرا و بەردەوام لە هەر خێرایەکی خۆیان ئاگادارە کرێنەوە لە لایەن ئەو ئامریکە بۆیان دانرا و ئەگەر بێت و شۆفێر بەردەوام بێت لە تیژ ڕەویەکەی هەمیشە مەفرزەی هاتووچۆیان هەیە یەکسەر داتاکانی هەم پێیەگا ڕای ئەگرنە و شۆفێرە و غەرامەشی ئەەکەن و دەپسینۆشی لیەکەن بابەتێکی لەو شێوە لە کۆماری ئیسلامی ئێران ینی جەبەجێ کراوە وڵاتێکی نزیکی خۆمانە ینی ئەو لە جێبەجێ کردبێ مە ناتوانانی جێبەجێ بکەین بۆ ئێمە ئاسانترە بواری جێبەجێکردن چووکە ئێمە هێڵە گشتەکانی ئەتەرن لە وڵاتی ئێمە فریە هەموو خەڵک سوودیان لێ وەردەگرێت بۆیە دەتواندرێت بەڕێبراتیەکانی هاتوچۆ زۆر بە ئاسانی کۆنتترۆڵی ئەو بارە بکەن و یا خودود تێبینی لەسەر ئۆتۆمبیلەکان بکەن لە وڵاتی ئێمە ئۆتۆمبیلی بارهەڵگرت تا ئێستاکانە لێ کۆڕێنەوەی لەسەر نەکراوە لەسەر توانای هەڵگرتنی بار لەسەر جۆری ئۆتۆمبیلەکان لەسەر ئەوەی چەند ئەکسل یاخود چەند خاڵی بەتاڵکردنەوە قورسایی لەسەر زەوی دیاری دەکا و لەسەر ئەو پردانی کە توانای هەڵگرتنی بارەکانیان تا چەندە قورسایی پردەکان هەڵگیرێ بۆیە لە ڕووی بارهەڵگرەوە لە وڵاتی ئێمە تا ئێستا ڕێگەشیان بۆ جیانەکراوەتەوانێت و ئۆتۆمبیلەکانیش تازە قەپانەکان لە کوردستاندا کاریگەریان هەیە ئەمە شتێکی باشە بەڵام هێشتا نەبووە حاڵەتێکی بەرچاوکە لە هەموو ناوچەکەدا قەپان زۆربەی ڕێگاکان کە تێکە چون بە تایبەتی لە دەروی شار هۆکاری باری قورسە لەبەر ئەوەی ئۆتۆمبیلەکان لە وڵاتی ئێمە تا ئێستا قیاسی نێودەوڵەتیان نییە ئۆتۆمبیل هەیە درێژی یانی بچۆرە ناوچەکانی پیشەسازی ئەبینی ئۆتۆمبیل هەیە دوو مەتر شانسی بۆ زیاد دەکەن وا بۆ دیەکەی بۆ درێژ دەکرێتەوە بۆ ئۆتۆمبیل هەیە توانای هەڵگرتنی باری زۆر و بەڵام گرنگی پێنادێت و بەستنەوەی بار لەناو ئۆتۆمبیلدا گرنگی پێنادێت دەبینی زۆر کات بارەکان دەردەچن بەلا تەنیشتا بە پێشا بە دووادا لە بەرزیەکان یا لە لێژەکان کاریگەری دادەنێ خۆی نەبستنەوەی بار لە ساری گەورە کاریگەری لەسەر جوڵە دادەن جوڵەش ئەگەر بێت قورسایی ئۆتۆمبیل لە لێژی بێتە خوار و کاریگەری لەسەر تای پێشەوە بێ تایەکانیش دەگەڕێتوانێت بۆ ئەو ڕیشاڵانی کە لێیان دروست کراوە هەر تایەک بەرگری خۆی هەیە بەرگری هەیە لەوانی بۆ دەتەن بەڵام کاتێ هەموو هێزی ئۆتۆمبیلەکە لەسەر تای پێشە کۆ دەبێتەوە لەسەر تای دواوە کۆ دەبێتەوە کاریگەری تەقینی تایەکان بەدوای خۆیدا دێن بۆیە زۆر جار بارهەڵگرەکان کە تووشی ڕووداو دەبن بەهۆی تەقینی تایەکانانەوەی بەهۆی ئەوەی باریان نەبەستێتەوە قورسایی دەکەوێتە سەرلایەکان و کاتێکیش کۆنتترۆل لە دەست دەدەن خێراییان زۆرە ئەبینی چەندین کەس دەبێتە قوربانی دەستی ئەوان لە پیاکەشان بە ئۆتۆمبیلەکان بە پاراستنی ژینگە درەختەکان بەژێرەوە دەکەن لە ڕووی ڕووناکیەکان و تەعمودەکان بەژێرەوە دەکەن بۆ ئەوەی کۆنتترۆڵی خێراییەکانی خۆیان بکەن و خۆیان بگرنەوە دیارە ئەوانە پێویستە هەموو لێپرسین لەگەڵ بکرێت لە بازگەکان توانای ئۆتۆمبیلەکان دیاری بکرێت و سەیری چێکی بارەکانیان بکرێت ئایا بەسراوەتەوانێت ئایا بارەکەی تەوزیع کراوە بەسەر پانتایی ئۆتۆمبیلەکەیدا چووکە دانانی بار کاریگەری لەسەر شوێری زۆر زۆر دەبێت بە تایبەت بار هەڵگرەکان کاک ئەحمەدیشی دیکە لە هۆکارەکان دووەم هۆکار دوای خێرایی شۆفێری کردن لە کاتی مەستیدایان ئەوان شۆفێرانەی کە مادە کحولیەکان دەخۆنەوە ئەمە چۆن بکرێت کە ڕێگری لەم بابەتە بکرێت هەندێک جار هەندێک ئامبێرمان هەبوو کە مەفرزەکانی هاتووچۆ بەکاریان هێنا ئێستا کەمتر ئەو بابەتانە ئابینین چی دیکە هەیە دەتوانین ڕێگری بکەیت لەو بابەتە ئەو هۆکارانی کەوا لە مرۆڤ دەکات توانای کەسێتی لاواسکە تەنها مەشروب نییە
بەڵکو جۆرێک لە خواردنە ینی زۆر کەسێ بە جۆرێک لە خواردنەکان لای برادەر لای کەس دیاری دەکە ئەڵم بەم جۆرە خواردنە وەزای تەندروستیم تێک دەچێت ئەبێ مرۆڤ لە کاتی شوێری کە دنیا هەر کارێکی مەترسیدار ئەو خواردنانی کە بە جەستەی ناکەوێ بەکاری نێنێ وە دوا جار حاڵەتێکی تر دێ کە لە ڕووی تەندروستیەوە فرەدانی پاشەڕۆکان ینی پێش ئەوەی کەسەکە شوێری بکات دەبێ بزانێت ڕێگاکە چەند دوورە چی پێویستە ئەنجامی با لە ڕێگا بۆی لە ڕێگا تووشی حاڵەتی دەرونی و بێزاری نەبێ ئەما هەر دووبارە دەگەڕێتەوە سەر باری دەرونی شوێر حاڵەتێکی تر ماندوویە ئەم کەسە تا چەند ماندووە ئایا بێ ئیسراحەت بکە ئایا خەو ناگرێت لە ڕێگا ئەوانە کە تا ئێستا لە وڵات ئێمە بیریان لێ نەکراوەتەوە تەنها کاریگەری ئەگەڕێتەوە سەر جۆری خواردنەوە بەڵام ئەمانەش هەر هۆکارن بۆ ئەو حاڵەتی کە شوێر ماندوو دەکا و ئاستی بینین تێک دەچێت و شپەرزەیی پێوە دیار دەبێ و ئەنجا دوای ئەوە ڕێژەیەکی کەم لە خەڵکی چون ئەمانە ڕێژەیەکی زۆرن کە خەو دەیباتەوە کە ماندوو دەبێت کە خواردن بێزاری کردو کە ڕێدانی پاشەڕۆکان بێزاری کردو ئەوانە هەم کاریگەریان دوجار ڕێژەیەکی کەم مەشروب بەکاردێنن کە ئەوانش ئێستا خۆشبەختانە بەرەو باشبوون دەچن و مەفرەزەکان ئامێری تایبەتیان پێیە کە لە ئەو کەناڵانی دەگەڕێنەوانێ چێک دەکرێن ئەگەر هاتوو کەسەکە مەست بوو ڕاستەوخۆ لە ئۆتۆمبیلەکەی جا دەکرێتەوانێ تاکو ئەو کاتێک کەسەکە باری تەندروستی بۆ دەگەڕێتەوە یاخوو کەسێک تر لە جێگای ئەو شوێری دەکرێت و لە بەرامبەریشدا پسوڵەی سەرپێچی بۆ دەکرێت و زۆر جار دەست بە سەمۆڵەتەکەیدا دەگیرێت بۆ ماوەیەک تاکو جارێک تر دووبارەی نەکاتەوە بابەتێکی لای خۆمان زۆر وشیاری نییە تۆ ئۆکوباست کەندێک کەس کە ماندوو بێت بۆ لێرە کە تۆ سەفەرێکەکەی بۆ هەولێر مەرجە ینی لێرە کە سەرکەوتی ئیلا کە لە تۆمبێت دابەزیت لە هەولێر دابەزیت ئەی زۆر جار لە وڵاتان شۆفێرانە بینی لە ڕێگە لایەن هەم بابەتێکی ئیسراحەتێک بە خۆیان ئەیەن هەمە بێتە هۆکارێک بۆ ئەوەی کە هۆشیارەکەیان زیاتر بێت لەوانەیە کوتۆ بڵێ خەوبیان باتەوە شتێک بێ ئەمانە ئەمانە هەمووی هۆکارنی بۆ هوشیاری بگەێنرێ بە شۆفێرەکە باری دەرونی مرۆڤەکان زۆر پێویستە ئارام یەکە لەوانە پێویستە لە ڕووی یاسانە دەوڵەتەکانەوە هەموو کەسێک دو سەعات شوێری بکە و ئەبێ یەک سەعات یەک چارەکێک واتە ئیسراحەت بکە بۆ ئەمە لە زۆرینەی وڵاتەکان بە پێی پێڕەوی خێرایی ناوچەکە چەندین شوێنی حەوانەوە چەندین شوێنی گەشتیاری لەسەر ڕێگاوانەکان دروست کراوە بۆی خەڵک لادان ئەنجام بە و بتوانێت لەو شوێنانەدا حەوانەوەک ئەنجام بە و کافیەک یا چایەک یا شتێک هەبێت کە سوودی لێوەگرێت و زۆر کەس هەیە باری تەندروستی ڕێژەی شەکری دادەبەزی وا ڕێژەی چوری دادەبەزی ئەم کەسانە و ئەو عیلاجانی کە پێویستە بەکاریان بێنن بەڵێ ئەبێ لە ڕێگاوانەکان بۆ گەشتیاریش هەر بە هەمان شێوە بە گەشتیاری بۆ هەموو شوێرێک پێویستە دوو سەعات لێخوڕین بکە و چارەکێک ئیسراحەت بکە ئەڵێ بۆیە لە هەموو جیهاندا مرۆڤ ڕۆژگاری بۆ کراوە بە سێ بەشەوە لە هەشت سەعاتی خەوتنە هەشت سەعاتی کارکردنە و هەشت سەعاتی پەیوەست بوونە بە کاری ڕۆژانە و حەزەکانی خۆی کە دەری دەبڕێت بەڵام لە شوێریدا ئەڵێ بۆی هەیە نۆ سەعات لێبخڕێ بە مەرجێک لە بینی هەردوو سەعاتێک چارەکێک ئیسراحەتی کردبێ ئەو کاتە ئەگەر تۆ ڕێگایەکت هەبێ لە کوردستاندا وە بزانین تۆ لێرە بە چەندە چیتە زاخۆ پێویستە لە ڕێگا مەفرەزەکان چێکی تۆ بکەن ئایا تۆ لە سلێمانی سەعات چەند بەڕێکەوتی ئەگەر کامێری چاودێری هەبێتوانێت لێ بزانێت تۆ ئەم ڕێگایە ئێستا کار لەسەرەوە دەکرێت بە ڕۆبراتی هاچوی سلێمانی زۆر گرنگی بە بکارانە دەدا ئەیوە سنوورەکان دیاری بکات تۆ لێرەوە بۆ پێنجون چەند پێویستە ئەگەر بە خێرایی دیاریکراوی شەقامەکە بڕۆیت ئەگەر تۆ پێشتر لەو خێرایی دیاریکراوە گەشتی بیتە شوێنی دیاریکرا کەواتا تۆ لە ڕێگا سەرپێچی کردووە خێرایی زیاد ڕۆیشتووی خەڵکت بێزار کردووە ژیانی خۆت و سەرنشینەکان خستۆتە مەترسیەوە لەویا دەست بەسەر ئۆتۆمبیلەکەدا دەگیرێ و سزای مادی دەدرێ و ئاگادار دەکرێتەوە کە جارێکی ئەم هەڵانە دووبارە کەیترەوە مۆڵەتەکەت لێ دەستێنرێتەوە بۆ جاریوا بۆ دوو هەفتە و بۆ دوو مانگ و بۆ شەش مانگ و زۆر جار بۆ دوو ساڵ و زۆر جار مۆڵەتەکە سەح دەکرێتەوە ئەبێ سەر لە نوێ ئەم کەسە لە خاڵی سفرەوە دەستکاتەوە بە دەرهێنانەوەی مۆڵەت ئەمانە هەموو یاسان و لە کوردستاندا بەرەوە جێبەجێکردن دەڕۆن ئێستا من لە هەندێک وڵاتان بینیوانێ بە تایبەتی پاسە گەشتیاریەکان ئەگەر بێت دوو شۆفێر نەبوو بن غەرامە ئەکرێت بەڵام لە ڕێمی کوردستان کەمتر ئەوە بینی لەوانەیە بڵێن ئێمە هاتوو چۆی نێوان شارەکانمان هیچی ناگاتە نۆ سەعات بەڵام جاری وایە تۆ دەگەیتە زاخۆ هەر ئاینە شۆفێریش ئەتگەڕێنێتەوە ئەمە گرفت نییە بەڵێ وەکو ئەرزی بەڕاستم کە تەمەن تۆ کە چاودێری دانا سیمکارتت دانا ئەم ئۆتۆمبیلە ئەزانی کە لە ڕۆژەکە چەند ژوڵاو ئەو لەو حاڵەتە پێویست ناکە مرۆڤ چاودێری بکە هەر کۆمپیوتەر خۆی چاودێری ئەو خاڵە دەکا و بۆ دەستنیشان دەکا ئەم ئۆتۆمبیلە لە ڕۆژەکە لە کوردستاندا زیاد لە هەشت سەعات لێخوردراوە ئەبێ کۆنترۆل ئاگاداری بکاتەوە ئایا دوو شوفێری هەیە یاگەشوێ ئەبێ کەسەکە پێناسەی هەر دوو شوفێرەکەی دابێ
ئەگە پێناستەیەکش بێر هەبێ ئەبێ دەستی بە سەرابگیرێچکە ئەو کەسە مادووە ئەبێ ئیسراحەت بکە ئەنجا ڕێگای پێوی جارێکتە ڕۆشن بە ئەنجام بگێنێتەوە وە لە هەنێ وڵات هەنێ حاڵەتی تایبەت هەیە حرفیان پێدەدەن ئەو ئۆتۆمبیلانەی کە تەنها لە شەودا دایانوێ بڕۆن دەوڵەت بە تایبەت سارەبار هەڵگرەکان دەوڵەت چییە کە زەریبایان لەسەر کەمەکاتەوە لە بەریوان لە تاریکی شەوە شەقامەکان بەکار دێنن وە لە ڕۆژدا شەقامەکان بە چۆڵی جێ دێڵن چووکە دەبێت پارکە هەتاوەکو دەگاتەوە کات و ساتی خۆی ئەو کاتە بۆی هەیە دەستکاتەوە بە ڕۆشنەوەتە لە شەو ڕۆژێکا بۆی هەشت سەعات لێ بخورێ بە تایبەت لە وڵاتی کەوکو ئەلمانیا ئەو ئۆتۆمبیلانە لە سەعات دەی شەو بۆ شەشی بەیانی لێخوڕینەکەن لە شەشی بەیانی بۆ دەی شەو لەسەر شەقام لە کاتی لێخوڕیندا بڕوات سزا دەدرێ چووکە ئەو پێناستەی خۆی کردو تەنها لە شەواندا ڕۆشن بە ئەنجام بێنێ کاگەمەدەوە کارێکی دیکە بۆ قوربانیانی هاتووچۆ بەکارنێنانی پشتێنی سەلامەتی و بەکارنێنانی کورسی تایبەتی منداڵانە بەڵام ئەما لە هەرێمی کوردستان چەند کاکراوە بۆ پێڕەوکردنی ئەم سیستەما ئێستا خۆشبەختانە گەستێری شاری سلێمانی بکەی وە یاخود شاری هەولێر زۆرینی خەڵکەکان چونکە لێپرسینەوە لەلام بەڕێبەراتی هاتووچۆ ئەنجام دەدرێ و هەر کەسێک قاش بەکارنێنرێ سزای مادی دەدرێ بە تایبەت لە بازگەکان مەفرزەکان و سەرە بەڕزەکان چاودێری و کەسانە دەکەن کە قایشی سەلامەتی بەکارنێنن سزا دەدرێت و ئەمە وای کردو کە خەڵک ببێتە نەریتێک و ڕاهاتن لەسەری ئێستا زۆرینیش فێران لەوانەیە لەلادێکانیش ئەم قایشی سەلامەتی بەکاربێن چکاوە ڕاهاتوە لەگەڵ سەرکەوتنی بۆ ئۆتۆمبیلەکە خاڵێکی دیاریکراو هەیە کە لە زاکری ئەودا پێویستە قایشی سەلامەتی بەکاربێن ئەمە دووبارە بە ڕۆشنبیریکردنی خەڵکە بەڵێ ئەگەر قایشی سەلامەتی بەکار نێدرێ دەکەوێتە سەر حاڵەتی مەترسیەکە ئەڵێ ئەگەر هاتوو کەسەکە قایشی سەلامەتی بەکار نێنا وە لە خێرای 30 کیلۆمەتر لە سەعاتێکا بەرکەوتنی هەبوو لەگەڵ تەنێکی ڕاکدا جا بڵێن ئەمودا درەختە ئۆتۆمبیلە هەر شتێکە چییەکە کار و کاردانەوە دەست پێدەکات پیاکێشان شتە جوڵاوەکانیش بە عەکسی ئیتیجاوە بەرەو پێشەوە ئەڕوات ئەڵێ ئەگەر لە خێرای 50 کیلۆمەتر دابێ یا 30 وکوە لە سێقاتێکەوە یعنی لە سەقفێکی سێقاتەوە کە بەرزەکەی دەمەترە فڕۆت بەنە خوارەوە ئەوەنت ئازار پێدەگات بەڵام کاتێک قایش خۆبەستنەوە بەکاردێنی ئەو جوڵەی تۆ لە سای 15 چرکەیەک ڕادەگرێت یعنی ناڵێ بۆ پێشەوە عەکسی ئیتیجاکە تۆ بەرکەوتنتە بۆ گەڕانە و کاردانەوە دەبێت ئەو قایشە لە سای 15 چرکەیەک ئەبێ تۆ ڕابگرێت بۆیە دەبێت پێش سەرکەوتنت یاخۆ لێخوڕێنت ئەبێ قایشەکە تاقی کردبێتوانێ ئەو قایشە بە ڕاکێشانێکی بۆ ماوەیەکی سرعات کە لە سای 15 چرکەیەک جام ببێ ئەگەر جام نەبوو کەواتە ئەو قایشە سەلامەت نیە و دەبێت چارەسەر بکرێ ئەگەر قفڵ بوو دیارە ئەوە سەلامەتەوە بەکار دێنرێ بۆ ئەوەی تۆ ئەگەر کەم زیاتر لە سای 15 چرکەیەک پێ بچێت پێشوی قایشەکە بگە سنگت بە سوکانەکە دەکەی و کاریگەری لەسەر قەفەزی سنگ دادەنێ و کاریگەری لە سەستیەکان و دڵ و جگەر دادەنێ کەسەکە لە هۆش خۆ دەچێت و بۆیە لە بەرامبەر ئەمەشدا ئێستا زۆرێک لە شەریکاتەکان حاڵەتی ئارباکیان بەکارهێناوە کە تورەکەی هەوایە لە شانەکان و لە سەقف و لە سوکان لە زۆرێک دانراوە ئەویش بەهێزی بەرکەوتن ئەو مادە تینتی کە لە ناو هەر تورەکەیەکە دانراوە ئەتەقێتەوانێ و ئەو هەوا پەن خواردەوە تورەکەکە پڕدەگات ئەویش یەکسانە بە لە سای 15 چرکەی بۆی لە کاتێکە قایشی سەلامەتی تۆ بپارێزێ و تورەکەکان ڕێگانەدەن تۆ بەم دیوا دیوا بکەوی و سەرت بەرلاشەکان پێ بۆیە کاتی قایشی سەلامەتی بەکارنانی ئارباکیش سوودی نابێ وا دروست کراوە قایش سەلامەتی بەکاربێنی و ئارباکانش ئەو کاتە دەکەوێتە کار داتاکێ لەسەرەوەی کە قایشی سەلامەتی بەکاربێنی چەند ڕووداوەکانە گۆڕێت هەموو کاتێک هەموو شتێک حاڵەتی خراپیشی هەیە زۆر جاری واڵێکە قایش سەلامەتی بەکار نێنایە بە تایبەت لە گرگرتنی ئۆتۆمبیل و لە ئەوانەدا تۆزە مەترسیدارە بەڵام بە دەر لەوە لە سای حەفتای قازانج بە شفێر دەگەێن کە ڕووداوەکانی کەم دەکات ئەوانێ وە جیان دیکە کاک ئەحمەد بوو قەتەم کردی لەبەر کات کەنەتەیە گرتووەکانیش باسی ئەکات بە تایبەتی ئەڵێ لە وڵاتە تازە پێگەشتووەکان بەکارێنانی ماتۆر و ماتۆرسکیلە کە بە دوو لە ڕێنمایەکانی هاتووچۆ بەکارێنرێت و قوربانیانی هاتووچۆش زۆرە بن ئێستاش ئەمە گرفتێکی گەورەیە لە هەرێمی کوردستان چۆن بەرەوبەرایەتیەکانی هاتووچۆ پۆلیسانی هاتووچۆ دەتوانن بابەتە کۆنتترۆل بکەرانی بابەتێکە ئێستا نازام زۆر یاسان نایانگرێتەوە ئەوا بەو شوێ منداڵ و مێر منداڵ ماتۆر و ماتۆسکیلی پێ لە هەمان کاتە وەکو من کە شۆفێرێکم مۆڵەتم وەرگرت و پابەندی ڕێماکانی هاتووچم ئەوی شەقامەکە بەکار ئەهێنێت لێرە دوسێ حاڵەتێ حاڵەت یەکەمان ئێهمالیە لە بینی وەزارەتەکان وەزارەتی بڵێن باج و گومرک ئەوانە دەبێت بە پێی ڕێژەی دانیشتوان و داوای
طلبی خلق ماتور بینه. حالتی که تره تایبته با برابراتی هاتو چکن. اوانیش دبه آمده کاری بکن و آمده سازی بکن پیدانی مولتی ماتور بمشیوی اصا زور آسانه. زور ساده یه. هیچ زانستی که رسر نیه. و تنها کسکه با جلوبرگه که و اچید ترهیه گده بلین حلسنگانه که بوده کرد. بلا لو حلسنگانه با پیویستی او افسری که چاودری دکه سرکوتو دبه. بلان پیشتر رون کردنه و وشیار کردنه و بکارنانی ماتور پرچکانی سود و قزانچکانی بولیگ ندراو تو. بوی اصلاحی که لوانه برو برایتی سلیمانی حتی بلین سلیمانی جخل لسر و دکاتوانی و اما و کور خرابی شواز کتیب من نسی و ترجمه من کدو کل ایرانی و بو سر کردی و دو منت برو برایتی حتی سلیمانی و وزارتی نخو که لما بدوا بتوانی لرگه نسینگه کانو شونک تایبت بکری به پیدانی مولتی ماتور. به مرمن دالان اوانش که تمانیان لسر و 16 سالو بی. 16 سالو یک روش انجا بوی هی مولتی ماتور بدست بینه. اوانی که لو تمانه بخوارتره و مولتی ماتور بکردنن او کسا برپرسیاره که ماتور رقی پیفروشتو. و او کسی باو که هر کسی که کرگای پیده دار نمال او بکاری بینه. و او کمپانیای که کاری بوده کد. به تایبت اصا زورگ لسوپرمارکت و لامت امولا شونکان حالتی گیندنی سریع بکردنن لرگای ماتورو. ابی او کس خوانی مولد به و ماتور که گنجاو به و هاوشوی تمنی قرصایی که به خلقی که زور دبینی ماتور که زور چو بکردنه و قباره جستهی خوی بهستره اما حالتی کوتنو برکوتنو زور مترسی داره و یا خودی و به جیانی خوی رازی نبه چند کسی که تر لگل خوی سر دخد لمنال لعفرت هر کسی که او تایانه یا او ماتوره توانه حلقتنی او قرصایی نی باید بید با زرد و جانی خوان و خلقی تبکر نکسی. سانی تو باسی کردنیم اگر نالیم لصده هشتا با لصده نوودی ما تو سوارکانی خو منم زنیارانه لانیا. بله برا برایتی حتی چوکان اصلا و زردیش کل سر و دکار که سیستمی که هفشیو لکلستان دا پیرو بکره حل پیدانی مولتی ماتور و حتا کو اما که آخر خو خری که ایتو ماتور؟ اصلا حالین لکردن اوان بلا هم توزم وصلی سیاسی و باری دارایی نوشه که کاری گریه بابتش دیکه ایسه بولم من حولاتی اگبم تو آنه دارایی من نیا بله و حکاری هاتو چوی گشتیش من ایمه زو ضعیفه لحرمی کردوستان ای چی بکنم یعنی من طور بکر نهیرمو حکاری هاتو چوم نبیتو ایمه چون بتو هم هاتو چول نیوان ابولن بازار و مال و شوینی دیکه بکم چی بکم اگه تو شخصی خود دواب که یه هر تاکه گو که تو دواب کرد پیویستا پیش هموش تیجیانی خوی لبت چا بگنی یک لوانه ماتور کشیو دو لگل برو براتی هاتو چو با پیر رنمای کن اتوانی داو که و استاد ایمو کور اخراو که کتیب من هی نسراو من هی و استاش داو من که دو لبرو براتی هاتو چو سلیمانی که رگه من پی با بر رسمی نسنگی که من هی به تایبت بی بکرنوی مولتی شفیری با ماتور لما به دالانی او هنگاو جیره تبرو و برو براتی هاتو چو سلیمانی به تایبت بر رو بری هاتو چو سلیمانی زود جخل سر و دکاتو لگل بر رو بری مولت که دانه بشی ماتور لکلستان داو بطبل شهر سلیمانی بکره تو بزودترین کرد بوله ما بدوا امکاره دجیره تبرو و سرکوتو دبه بو امی تازه روشتوه تنها لپرسینه و دکره هاتو چوی گشتی من هبید حکاری کنی با کم کردنوی قربانی کن؟ هاتو چوی گشتی تا استکانه لحولی را بلین برو بری عامی هاتو چو اویش کار لسر او دکا کار رو داو کن کم کاتوانی و هوشیاری هاتو چو لجا مثل مکارکانی هاتو چو امیتر و خیتار گوازنوی گشتی بله گوازنوی گشتی لولاتی ایم زور لدواوه لبر اوی که خلقی زورتر اوتومبیل بکردینه کات من لمالو بگم دوامکی خون با 500 دینار قد آماده نیم اوتومبیل خون بیرم لگراج کرای کرم به 1000 دینار بس تنها راگت نکی که و تا اما کار دکات بلا هم تا استا گوازنوی گشتی لولاتی ایم کمه نه هیل شمه نفر نه میترو نه ترام نه پاسی تایبت و تا گشتی کن تنها پاسکان یعنی لبستی یک نفر رو بچو کرده و چوارده نفرش که یسا رقمی سوری هم پیدا دره بلا بین شارکان و قضاون حکان دا کار دکن لبروی که زورینی خلق اتومبیلی تایبتی خو هی کمتر هیل گشتی بکرده اندره بوی زور اگه کمپانی کن بیر لوا دکنه و که هیل گشتی بکنه بلام که دا تیبینی و دکن همون کسی با تخوان اتومبیلی خوی و تایبت مندی خوی هی هسته کن زرد دکن بوی هیچ که تیگل کمپانی کن کمتر او بواره دخن پیشه که احمد کتا پرسیاره مون که مانده نمنا و ام بابتانی که باست کرد تو کمال که بابتی زور ورد و باش بون یعنی بگو من هر کسی که سی جویل امان بید احسانی شن یعنی ده توان ری لعنه پیوندی داره کن با احسانی جا بجیب کن لهمان که تا زور بابتا گوره لیمان لمسلی هاتو چو
ینی بۆ ئەم بابەتانە تاوەکو ئێستا جێبەجێ نەکراون و پێشنیارتان چییە بۆ ئەوەی کە قوربانیەکانی تچۆ کەم ببنەوە؟ وڵای ئێمە هیواخوازین کە شفێران هەریەکە لە ئاستی خۆیەوە بەرپرسیارەتی خۆی لە بەرچاو بگرێ و بزانێ ئەم ئۆتۆمبیلە بە قازانجی کەسێتی نەک بەزەرەدێتی و داواکارین کە بەبارێکی ڕۆشنبیری و گونجاو شفێری بکەن و هیوای چاکبوونەوە بۆ هەموو توشبانی ڕووداوی هاتچۆ ئەخوازین و هاوخەمی ئەو کەسانشین کە جیانیان لەدەستداوە بۆیە ئێمە لێرە وەکو ڕۆژی قوربانانی هاتچۆ کە لە هەموو ساڵێک لە مانگی یانزە لە سێمین یەکشەمەی هەفتەدا ئەم یادە دەکرێتەوە بۆی هەموو تاکێکچالاکیمان کەم بچکە بڕۆبراتی هاتچۆش یاخو بڵێم ئەم بواری نەخۆشیە ڕێگای پێنەداین ئەگەر نا ساڵانی تر لەگە بەڕۆبراتی هاتچۆ بەشدار بووین بە سیمیناریا بە هەر هۆکارێکوان داوام کردا یارمەتیمانەدا زۆرسپاس بەڕێز ئەحمەد عوسمان سەرۆکی ڕێکخراوی شێواز بۆ پەرەپێدانیاتی چۆ سپاس بۆ بەڕێزپاس بۆ ڕاندنەوە و زانیاریەکانی بابەتی زۆر وردبوون هیوادارم هاوڵاتیان سوودی لێ ببینم بۆ ئەم بابەتانە دەچینە لای ناوبڕێک و دواتر دەگەڕێنەوە بۆ درێژەپێدان باتەوەرەکانی دیکە بەرنامەکەمان سێمانگ دەبێت لە کەرکووک گروپێک دامەزرێنراوە ئەم گروپە لە نەتەوە جیاوازەکان ژمارە نزیکەی سی کەس دەبێت بەڵام دەڵێن هەواداری زۆرمان هەیە و زۆر کەسێ پشتیوانمان دەکات ئەم گروپە کاریان ئەوەیە کە ببنە ناوەندێکی فشار لەسەر دەستگاه حکومییەکان بۆ ئەوەی خزمەتگوزاری زیاتر پێشکەش بە کەرکووک بکەن دەڵێن گرفتێکی گەورەمان هەیە لە مەسەلەی خزمەتگوزاری لە ئاوڕنەدانەوە لە کەرکووک لە جێبەجێ نەکردنی پرۆژەکانمان لە بابەتی گەندەڵی ئەمانە هەمووی گرفتن کە دروست بوون لە شاری کەرکووک ئەنجومی پارێزگەکانیش ئێستا نەماوە بە فەرمی حکوومەتی عێراق ئەنجومی پارێزگەکانی هەڵۆشاندوێتەوە ناوەندێک نییە چاودێری کارەکانی پارێزگار و دەستگاه حکومییەکان بکات هەرچەندە ئەندام پەرلەمانیش هەیە بەڵام دەڵێن بە پێی پێویست نییە گروپێک ئەم گروپە دروست بووە ناوی گروپی شەقامە شارێکن بۆ ئەوەی کە ئەو بابەتانەی گەندەڵی کەم بکرێتەوە هەڵبان خزمەتگوزاری زیاتر بۆ شارەکان جێبەجێ بکرێت چەند کارێکیان کردووە لە ڕابردوودا و پلانیشان هەیە بۆ چەند کارێکی دیکە بۆ گفتوگۆکردن لەسەر کارەکانی ئەو گروپە ئەستەخۆ لە ستیدۆکارمان لە کەرکووک بە ڕێز محەممەد جەلی سەرۆکی گروپی شەقام لەگەڵمانەیە کاک محەممەد ڕۆژ باش پێم خۆشە سەرەتا بەوە دەست پێ بکەم کە ئەم گروپەتان تەنها کوردن یا سەرجەمرێتەوە جیاوازەکانن و کارەکانتان چییە بۆچی ئەم گروپەتان دامەزاندووە بەڵێ سڵاوی خوای گەورە لە جەنابتان و سڵاو دەنێرم بۆ تەواوی بینەرانی کەناڵەکەتان و سوپاسی جەناب دەکەم بۆ خەمخۆریتان بۆ هەڵبژاردنی ئەم بابەتە ئەم پرسە گرنگە کە پرسی شەقام و خەڵکی شاری کەرکووکە گروپی شەقام تاوان هەر وەکو سەرەتایەکی یعنی پێکهاتەکەی لەسەر پرسیارەکەی جەنابتان پێکهاتەکەی بریتە لە هەموو نەتەوە جیاوازەکانی شاری کەرکووک ڕاستە ئێستا من لێرە و بە ناوی گروپی شەقامە قسە دەکەم بەڵام ئێمە کۆمەڵێ خەڵکی زۆرمان لەگەڵە لە ڕۆشنبیر و ڕۆژنامە نووس و مامۆستای زانکۆ و مامۆستایانی ئاینی و تەنانەت بەڕێوبەری چەندین بەڕێوبەری قوتابخانە و کۆمەڵێ چین و توێژەکانی تر تەنانەت خەڵکمان لەگەڵە کاسبە و هیچ شەهادەیەکی نییە یان هیچ کارێکی
بابلین وهای نیه تنها کسی که خوبخش او دیوی گروپی شکام گروپی که خوبخش و آرزومندانه دوای اوی که هست من که او طبعا هر سبارت با پرسیارکی جناب بد بله اما هر سینت او که لکردو لعربو لترکمن اگرچی ل نتوی عرب و ترکمن هیچ تا خلق منظور نیه براشکاوی بلام لهول داین بردام لهول داین استا خلق من لگلا ولا چالش کان بجدار دبن ولا کوبون و کان بجدار دبن ولا تندین ویزگا و دام من کردو که خلقی ل بابلین تناند مسیحی کان که استا امل لگل منیه پیش ماوی یک دعوا من کردو و هندی خلق بلین یان پیدا این که بین لگل اما کار کن چون اما پیمان وای که نمانه گروپی که تنها کردی بین یان عربی یان ترکمانی بین دمانه خدمتی خلقی شعری کرکوب کن دمانه او کلینانی که های پریب کن و دمانه او کشو گرفتانه های لشعری کرکوب همو من پیکه و چاره سریب کن و پیکه و دنجی همو نارضایت یکان بین نک تنها جانبیشی کردی یا لعنتشی کردی بین. که محمد پسیارم کرد لواي گروپا که تان با چی دامزان دو؟ بله. که اگر بینجان دیاره کرکوک همیشه جلو گرفتی هب و بتعبتی لخدمت گذاری بتعبتی تل دوای 16 اکتبر اگر چی همو لهر لدوای 2003 بر دوام کرکوک شارک بود. شارشی به ناز بود، شارشی به خدمت بود، شارک بود که چه شو گیرو گرفت و عریشه زور بود بلام اما هست من کرد براستی لما وکانی دوائی یا کرکوک به تواوتی لهنده بابت پراویس خراوه و لزور پرسا براستی کرکوک نبوکو پیویز حکمتی عراق آوری لعداته و نه حکمتی هرمی کلوسان لبروه به منوای که کرکوک بود برداشی بینی ام دوانه یا خود بامجرشنی لبینی ام دو حکمتی عراق و حکمتی هرمی کردستان بایه پیمان وابو که بداخل لکرکوک هیچ جموجولشی چالاشی مدنی ریخ راوکانی جوکو پیویست نیه اگرچی ام رزو تقدیر منه با سرزم ریخ راوکان که کاری ان کردوه که خدمتی ان کردوه لشاری کرکوک بلام لای هموانش اشکرائه که بداخل زورک لریخ راوکانش هل نیو جامطای که ماونته و نه انتوانی و کوپیویس کار بکن بایه اما راگانتنی ام گروپه من با ارچشی چونالی ضرورتی ام کارت زانی بریار منده که ام گروپه دروس کن بو اوی که فشار بخیر لسر حکومت و حکومتی خوزیهی کرکوک و ببینه دنجی ناراضی خلق و او پیامی که خلق هیتی اما بتوانین او پیامه برون و راشکایی بگینین با دسالات و پیام بلین چی تر بسا چی تر لم همو ناشفافیتا لم همو نارونیا لم همو پروژه سقطا لم همو کار نابجیانی که دکری لکرکوک براستی سپاس بخوا گروپکه دروز بو و توانی من لکمترین ماوده زورترین کارو چالاشی زورترین دنگی خلق بین و استا هل هر شنک لناو عرب کان لناو ترک مان کان بس آن دبلی شقام یکسر خوی اند زانن که او گروپی که هلویستیه او گروپی که هلکی سرد پوشنو بد صلاد دارند دلند استوب بله که محمد اما هل ما این رابر دودا و کانال گلی کردستان بابت کیان هبو لسر بابتی جنگی و گرفتکانی ناو کرکوک است او ورنانه کلافش تو و شقامه کلافش تو انجام داد خود جزیره کی وصدیه که سوزایتیانیا و خدمت گذاری کی اوتونیا ل ناوکرکوک خالو خاشکی کی زوزر کوب و تو لروی رجی سوزایی هچن شاروانی دلیل صداقینج بول صداششا بلام چالاکوانه کانی واری جینگه دلیل لصدایی کیش کمتره یعنی لشاری کی وکو کرکوک با دولمندی خویا رشه سلزایی که با گوابتی گرینگیدانی با شینگه با شیوه با که خیر و برکتی با همو عراقیه که چی خدمت گزارکانی با شیوه او چون کارکن با اوی ام بابتانا خدمت گزاریانا پیتان بگد بله
دەستان خۆش بێ. من ئەو بەرنامێ بەرنامێکی زۆر باش بوو، زۆر جوان بوو. من هیوادارم هەر کەناڵێک کە بایق بە کەرکوک بدا، بەڕاستی من خۆشحاڵە بم و سوپاسەکەین و ئەو چکە بەڕاستی کەرکوک گوتمان شارێکی بێنازە، بۆیە سوپاسی هەر کەناڵێک دەکەین کە ئاور لە کەرکوک بداتەوە، کە دەنگ و سەدای کەرکوچەکان بگەێنێ بە دەسەڵاتداران کە ڕۆڵی ڕاگەیاندن یەکجار گەورەیە، یەکجار گرنگە بەڕاستی. بەڵێ، لە شاری کەرکووکە بابەتی ژینگەیەکێکە لە بابەتە هەرە سەرچەکانی ئێمە کە لە داهاتوودا پرۆژەی گەورەمان هەیە. بۆی من حەزەکەم لێرەوە یەکێ لەو پرۆژانە ئاماژە پێ بکەم و ئاشکرای بکەم. یەکێ لەو گرفتە گەورانی ژینگە کەرکووک، هەموو لایەک دەزانن کە کەرکوک نەوتێکی زۆری تایەوە، شەریکەی نەوتی زەبەلاحی لێە. ئەو شەریکەیە ئێستا سابکە کەوتوێتە ناو شار و ناو خەڵکەوە. ئەم شەریکەیە بە پێی یاسا ئەبێت ڕێژەی سەوزاییان زۆر بێ، ئەبێت چواردەوروبەری شەریکە سەوزایی بێ، بەڵام ئەمانە تا ئێستا هیچیان نەکردووە. لەسەردەمانێکە دەستیان پێکرد، کەمێکیان سەوزایی دەست پێکرد، بەڵام هیچ نەبوو، فەشەلی هێنا. ئێمە دەمانەوێت بەڕاستی کار لەسەر ئەوە بکەین. لە قۆناغەکانی داهاتوو قسەمان لێ کردووە کە هیچ لە وێستگە گرنگەکانی ئێمە بابەتی ژینگەیە. بەڵام کاگرێ بینیانی من ئێستا من چی لە ژینگە بکەم؟ ئێستا تۆ ئەگەر داریشت هەبێ بەڕاستی، ئەگەر ژینگەش سەوز بێ، ئەگەر ژینگەکە دارەکان پڕ ژێریان خۆڵ و خاشاک و زبڵ بێ، سوودی چییە؟ قیمەتی چییە؟ ئێمە جارێ لەم قۆناغە کار لەسەرەوەکەین کە شاری کەرکووک پاک بکرێتەوە. شاری کەرکووک ئێستا لەم قۆناغەی ئێستادا ئەگەر چی لە ڕابردوو ئێمە دەستخۆشیمان کردووە لە هەر کاتێک کە شاری کەرکووک پاک بوو بێ، جوان بوو بێ، چاک بوو بێ، دەستخۆشیمان کردووە. بەڵام ئێستا کە ئاوایە ڕەخنە دەگرین و حەقی خۆمانە، حەقی هاوڵاتیە بپرسێ ئەم هەموو زبڵە چییە لەسەر جادە، ئەم هەموو بەردەم قوتابخانەیە، بەردەم دایرەیە، بەردەم یعنی هەرچی وێزگەکانی ئەم شاری کەرکووک هەیە دەڕۆی بە سەعات تۆ تەسویرەکەی هەر زبڵە. بۆیە ئێمە ئێستا کارمان لەسەر ئەوە کردووە لەم قۆناغەی ئێستاماندا، و سوپاس بۆ خوادەنگێکی گەورە بووین و توانیمان بە تەواوەتی ئەو پەیامە بگەێنین. یەکەم جار لە ڕێی خۆپیشاندانێکی ناڕازی تەنها ئەندامانی گروپی شەقام لە بەردەم بەلەدیەی کەرکووک، شارەوانی کەرکووک بۆ ماوەی سەعاتێ دوو سەعات ماینەوە و ڕێگای ئەو شوێنەمان گرت و توانیمان بەڕاستی ئەو پەیامە بگێنین. و ئەوانیش تەمان وەڵامی هەندێک لە وەڵامەکانیان داینەوە کە ئێستا ئەوان لە هەوڵدان بۆ ئەوەی کە بتوانن ئەم کێشەیە چارەسەرکردن. یەشێ لە کێشە هەرە گرفتەکانی زبڵ و خاشاک، ئەوەی جەنابت ئاماژەت پێکرد، ئەو جادەی کە لە پشتی ئێمەوەیە و سەدان جادەی تر، و یعنی یەکەم سەوزایی تیانە، چکە ئێمە یعنی لامان سەیرە بەڕاستی لە بریەوەی ئەم پارێزگایەیان ئەم شارەوانیە بێ یعنی لە بینی جەزرەوە سەڵتەکانە دار بنێژێ، سەوزایی بنێژێ، فریز و چیمەن بنێژێ، دێ فەرشی سەوزدا دەخای. ینی من تێناگەم ئەو فەرشە لایلوێنە یعنی ئەوە لە ڕوژینگەیەوە کارەساتێکی گەورەیە. ینی چۆن لە زەمەنێکی ئێستایە کە دنیا پێشکەوتووە، دنیا هەمووی بەرەو ئەوە ڕاکە منە وڵاتێکی ژینگەی، شارێکی ژینگەی تەندروست، تازە بە تازە دێن مەسەلەن فەرشی سەوزی لایلۆن داخن کە هەر هەمووی مادەی شیمیاییە و هەر هەمووی تیشی خۆر ئەداتەوە، و ینی زەرەرێکی زەرو زیادێکی زۆری هەیە. من نامێت زیاد لەسەرەوە بڕۆم، ئەمەیە باسەوە بکەم کە ئێمە ئامازوانەوەی لە قۆناغی یەکەمدا بەڕاستی مەسلەی زبڵ و خاشاک لە شاری کەرکوک نەمێنێ و گرفتەکانی بەردەمی چارەسەر بکرێت، چونکە ئێستا هاوڵاتی شاری کەرکوک باجشی گەورە دەدا، زوڵمێکی گەورەی لێ دەکرێ، پارەیەکی زۆری لێ دەسەنێ بە ناوی پاکردنەوەی زبڵ و خاشاکەوە. ئێمە ئێستا لە سێ جێگا لە سێ شوێن پارەی زبڵ و خاشاک دەدەین، ئەوەش حاڵی شارەکەمانە. یعنی من نازانم بۆ تەنها شاری کەرکووک وایە، لە هەموو شارێکە، لە هەموو پارێزگایەکە حکوومەت پارەی تەخسیس کردووە، کۆمپانیایکی ناوە شاری شارەکان پاک دەکاتەوە. ئێستا ئێمە بەداخەوە دەیڵێم، یعنی لە ڕێگای پارەی مۆلیدەوە پارەیەکی باش وەردەگیرێ، باش بەو مانایی کە هەر هاوڵاتیەک بابلن لە ماڵەکەی خۆیدا چوار ئەمپێر مۆلیدەی هەیە، شەشی هەیە، هەشتی هەیە، دەی هەیە، ده هەزار دینار ئەگەر ده ئەمپێری هەبێ، ئەبێت ده هەزار دینار بدا مانگانە بۆ پاکردنەوەی خۆڵ و خاشاک. ئەمە تەمان وێزگەیشانە. وێزگەی دووەم لە وەصلی ئاوە فەقەرەیەک هەیە نووسراوە پارە بۆ
پاکردنەوەی شار ئەمە دوو ئێستا کۆمپانیایەک دروست بووە کە شارەوانی بەو هەمی ئەزانێ من لام سەیرێ ینی شارەوانی علمی نەبێ بە کۆمپانیایەک کە نیوەی کەرک و گەڕابێ زۆربەی زۆری گەڕەکە کوردیەکان و هەندێک گەڕەکی تر گەڕاون هێلەشێکی زەردیان لەبەر کردووە پارەیان کۆ کردوێتەوە لەزگەیشیان داوەتە ئەو خەڵکە و کارتیشیان پیشاندا و توانە ئێمە کۆمپانیاین ئێمە شارتان بۆ پاکەکەینەوە یعنی من بەڕاستی داوا لە خەڵکەکەم ئەبێ خەڵکی ڕۆشنبیری هەبێ کەسێک دێتە بەر دەرگاکەت داوای پاراکە بە ئاسانی تەسلیمی مەبە بە ئاسانی پاری مەدەرێ بزانە ئەم جیهەتە ڕسمیە ئەم جیهەتە قانونیە پرسیار بکە تەلەفۆن بکە یعنی من زۆر زۆرم لاسەیرە زۆربەی زۆری ئەو خەڵکە پارەیشان داوە ئێستا دەرکەوتووە کۆمپانیایەکە ئەسڵەن وەهەمیە یعنی شارەوانی دەڵێ ئێمە سکاڵامان تۆمار کردووە لەسەریان حکوومەت ئاگای لێ نییە یعنی ئەم ئەبێت فەوزایەک بێ ئەم شارە من هەر هەفتەی پێشوو بوو ماوەی زیاتر لە 15 ڕۆژ بەڕاستی بیستمان کە هەتا ئەو کاتە زیاتر لە 400 ملیۆنیان کۆکردو ملیارییان ئەفۆن ملیۆنیان کۆکردوێتەوە یعنی زۆر سەیرە حاڵەتێکی لەم شێوەیە ئەگەر وابێ ئێمە حسابێکمان کردووە هەر بە زمانیشی زۆر ئاسان بۆ نمونە لە شاری کەرکووکە ملیۆنێک و ملیۆنێک و 600 هزار هاوڵاتی هەیە ئەم ملیۆن و 600 هزارە ئەگەر ئێمە بیکەین بە خێزان نزیکەی 200 بۆ 300 هزار خێزانە بێ ئەم 200 بۆ 300 هزار خێزانە ئەگەر هەر ماڵێکی لەو بڕەپارەی کە دامان ناوە ئەو پارەیە وەرگرن یعنی بە هەر هەمووی حسابمان کردووە لە هەر وێزگەیشیان نزیکەی ملیار و نیوە گوەر دەگرن کەواتە دەگاتە 4 ملیار و نیو تۆ بڵێ 3 ملیار تۆ بڵێ 2 ملیار یعنی ئەم پارەیە پارەیەکی خەیاڵیە پارەیەکی زەبەلاحە ئێمە داوامان لە شارەوانی کردووە ڕوونکردنەوەمان داتێ ئەم پارەیە بۆ چۆ دەڕوە ئەوان کۆ تاخشت بە ئێمە وتووە ئەو پارەیە نایەت بۆ مباشر نایە بۆ ئێمە لەو پارەیە هەندێ مەساریف و هەندێ خەڵکیان بۆمان نامەزراندووە بە عەقد یعنی ئەوەی ئەوان باسیەکەن ڕێژەیەکی کەمیشە ئەی باشە پرسیارەوەی یعنی ئەم پارێ لە کەرکووک 800 مۆلیدەی ئەهلیمان هەیە ئێمە باشە لەم 800 مۆلیدەیە ئیتر تۆ حسابی کە هەری هەر مۆلیدەیەک و مۆلیدەی واهەیە 500 کەسی لایە مۆلیدەی واهەیە 400 عائلی لایە مۆلیدەی واهەیە زیاتر تەمەن و کەمتریش یعنی ئەم پارەیە بەڕاستی پارەیەکی زۆر خەیاڵیە پارەیەکی زۆر زەبەلاحە هەمووی زوڵمە لە هاوڵاتیان دەکرێت هەمووی لە گیرفانی هاوڵاتیان دەردەچێت هاوڵاتیانیش لە هەرێمی کوردستان و لە عێراقیش ئەوە حاڵی موچەکەیەتی ئەوە حاڵی لەبەرێ بۆ بابەتەکە زۆر دەرنەچین سەر گروپەکەتان قسە بکەین و من پێشتریش چاوپێکەوتم لەگەڵ کاک بەختیار کردووە بەختیار زەنگەنە سەرۆکی شارەوانی کەرکووک ئەو خۆی گوتی کە نەلایەنی حکومی هاوکارمانە نە پارێزگار هاوکارمانەوە بودجەی بودجەمان زۆر زۆر کەم کراوەتەوە و کرێکارمان زۆر زۆر کەم بۆتەوە لەبەرەوەی ئەو گرفتانە دروست بووە ئەمە ویستم وەکو باڵانسێک تەنها کە ئەو خۆی ئێستا حزووری نییە ئێمە ئەو قسانە بکەین ئێوە کارەکانتان چی دیکەتان کردووە جگە لەم بابەتێک کە باسی شارەوانی و ژینگەتان کرد لە چ بوارێکی دیکە لەم ماوەی سێ مانگی ڕابردووە کارتان کردووە بەڵێ منیش قسەکانم یعنی هەر وەکو ڕوونکردنەوە بوو باڵانسیشتیا بوو بەشێکی دیفاع بوو لە شارەوانی کە وتم ئەو پارەیە بۆ ئەوان ناگەڕێتەوە باشەچی لەسەر بابەتەکان ببووە چی دیکەتان کردووە بەچاون بەڵێ ئێمە یەکەم چالاکیمان تەمان وتمان پارەی مۆلیدە بەڕاستی پارەیەکی زۆر بوو لە بۆ نمونە لە سلێمانیە لە مانگەکانی پێشوو تەنها 2000 بۆ 3000 تا 5000 بوو وە لە پارێزگاکانی تری عێراق بە هەمان شێوە چەند هەزار دینارێک گونە ئەگەیشتە 5000 بەڵام لە شاری کەرکووک 13 هزار دینار بوو ئێمە بیرمان لەوە کردەوە کە چالاکییەک هەڵبژێرین کە زۆربەی خەڵک لەم معاناتە بەشدار بێ بۆ نمونە ئێمە مۆلیدەی ئەهلیمان هەڵبژار کە لە 100 خەڵک مۆلیدەی هەیە و لە 150 بۆ 60 خەڵک ئەم پارەیە زۆرە پێی و ناتوانێ بیدا و دەخلی مانگانەی کەمە ئێمە یەکەم چالاکیمان چوینە بەردەم قایمقامی کەرکووک و داوامان کرد کە پارەی مۆلیدە کەم بکرێتەوە دوایەوەی کە وەکو پێویست گیان بۆ گوێیان بۆمان نەگر ئێمە خۆ پیشاندانێکی باشمان ئەنجامدا و خۆ پیشاندانەکەش تەمان هەر کاریگەری هەبوو ئەو ڕۆژە بڕیاریاندا کە یەکسەر بڕیاریاندا لە 13000 بیکەنە 10000 دینار ئەگەر چی هێشتا بەدڵی ئێمە نەبوو وەکو پێویست نەبوو بەڵام دواتر بڕیارماندا هەر بۆ ڕۆژی دواتر کە خۆپیشاندار مانکرد خۆپیشاندانێکی ترمان ئەنجامدا لەسەر جسری بازاری کەرکووک کە شوێنێکی قەرەباڵغە و
ئەویش کاریگەری و تاثیری خۆی هەبوو. دوای ئەوە ئێمە بابەتێک هەبوو بابەتی خوێندکارانی کوردی شاری کەرکووک بەداخەوە هەموو ساڵێک ئەمانە زوڵمیان لێ دەکرێت ستەمیان لێ دەکرێت. ئێمە لە ڕێی فۆرمێکی گۆگڵەوە بەڕاستی داوامان کرد لە قوتابیانی خۆشەویست کە سکاڵا تۆمار دەکەین لەسەر لایەنی پەیوەندیدار خێرە مامۆستایەک بتوانێت هەموو ساڵێک یعنی ئەمە بابەتی شیمیا و فیزیا و هەندێ مادەی تر ئەحیا بەڕاستی هەموو ساڵێک ئەسیلەکانیان بە هەڵە دێتەوە. هەندێ بابەت هەیە داخڵ نییە گرفت بۆ قوتابیان دروستەکە تەڵەبەمان هەیە هەموو دەرسەکانی 995 سەە بەڵام تەنها لەو دوو مادەیە هەشتای هێناوە 85 هێناوە. ئێمە سکاڵامان حازر کردووە ئەگەرچی هەندێ ئیجرایی یاسایی ماوە بەڕێستان دەزان کە بابەتی یاسایی تۆزێ بابەتێکی درێژخایەنە. کارێکی ترمان کرد ئێمە لەسەر بابەتی دابەشکردنی نەوتی سپی کە هەموو ساڵێک بەڕاستی ئێمە گرفتی گەورەمان هەیە هاوڵاتیان گرفتی گەورەیان هەیە تەنها بۆ 50 لیتر نەوت یاخود بۆ 100 لیتر نەوت کە بۆ دوومان دابەشیەکەن ئەبێت تۆ دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ متابعە بکەی سرە بگری و لەبەر باران و سەرما بوەستی. ئێمە بەڕاستی سەردانێکی شارەوانیمان کرد ببورن سەردانێکی منتوجاتمان کرد کە لەوێ بەرپرسی یەکەم و ئەو بەشەمانیانەمان بینی و لەگەڵیان کەوتینە گفتوگۆ و داوام ئەوەمان لیان کرد کە ئەم بابەتە چارەسەر بکرێ. خۆشبەختانە ئەوانی جووتیان ئێمە پێمان خۆشە ئێوە چیتان پێدەکرێت ئێوە چۆن دەتوانن هاوکارمان بن. ئێمە پرۆژەی خۆمان ئامادە کردووە و دەمانەوێت بەدیازین بەیانی یان دوو بەیانی دووبارە سەردانیان بکەینەوە. پرۆژەیەکمان ئامادەیە بۆ ئەوان و گفتوگویان لەگەڵ دەکەین و ئەمانەوێت چارەسەرەکانیان پێ بڵین و هاوکاریشیان بین. ینی ئێمە نامانەوێت بەڕاستی تەنها قسە بکەین تەنها بڵین وا بکەن. ئێمەەکەین ئەوەش ڕە بکەیتەوە لەگەڵ کۆتاپرسیارم و کورتی بێ سپاس دەکەم لەبەر کات. ئێوە پلانی داهاتوتان چییە؟ کار لەسەر چ بابەتێک دەکەن وکو کەرکوچیەکان دەتانەوێت چیتان بۆ بکرێت لە ناو پارێزگاکەتان؟ بە کورتی سپاس دەکەم. زۆر سپاس. بەڵێ کۆتا چالاکیمان بابەتی زبل و خاشاکە کە چوینەتە بەردەم بەلەدیە و کارمانتیا کردووە و پرۆژەمان ئێمە زۆر زۆرە کەرکک بەداخەوە یعنی گرفت و کێشەی یەکجار زۆرە. دەمانەوێت بە گشتێکەکەی دەنگێکی دلێر بین بۆ ئەو هەموو ناحەقیەن ئەو هەموو زوڵمەی کە لە کەرکوچیەکان دەکرێت. دەمانەوێت پێکەوە بە هاوکاری هەموو نەتەوەکان بتوانین کار بکەین لەسەر ئەو پرۆژانەی کە لە داهاتوو ینی گرفتی خەڵکە بە نمونە بابەتی ژینگەی بابەتی بایعی و تەموینی کە ئەمە کێشەیەشی گەورەیە لە کەرکووکە. ینی نازان بەڕاستی ئەوەندە بابەتمان زۆرە ئەوەندە کێشەمان زۆرە نازانم لە کێوە دەست پێ بکەم. کێشەی ڕێگاوبانمان هەیە کێشەی ئەو هەموو پرۆژەیی کە دەکرێت قیرەکە ینی ئێوە دەیبینن لە ڤیدۆکانە کە کەسێک بە خاکەناز هەڵی دەکەنێ کەسێک بە دەڕەفیز هەڵیەکەنێ دوایەوەی قیرەکە ئەکەن. بەڕاستی کێشەی کارەبا کە کێشەیەکی زۆر گەورەیە ئێمە لە شاری کەرکووک هەمانە ئێستا کارەبای کەرکوک تەواو کەمەوە بووە. پێشتر کارەبای کەرکوک زۆر باش بوو. کێشەی PCR-مان هەیە ینی نازانم ینی بەڕاستی نازانم لە کێوە دەست پێ بکەین. بەڵام ئێمە بۆ هەر کێشەیەک دراسەی دەکەین ئەو کێشانە ئەو گرفتانە ئەوانەی کە زیاتر بەڕاستی کێشەی خەڵکە و زۆربەی زۆر زۆرینەی خەڵک بەشدارەتیایە. بە نمونە ئێستا دکتۆرەکانی ینی گرانی نرخی دکتۆر و دەرمانخانە و یعنی ڕگەر ڕێزم بۆ باشەکانیان بێویژدانیشی یەکجار گەورە هەیە. معاناتێکی یەکجار گەورە هەیە. ڕووتانەوەی خەڵک هەیە لە بابەتی دکتۆر لە بابەتی باڵێن لایەنە پزیشکیەکان بۆیە ئێمە یەشێ لە کارەکانی تربان لەم نزیکانە ئەنجامیدەین ئەو کارە دەبێ ئینشاڵە. زۆسپاس بەڕێز محەممەد جەلیل سەرۆکی گروپی شەقام کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کەرکووکەوە لەگەڵمانە بووی. ناوبرێک وەرەگرین و دواتر دەگەڕێن و بۆ گفتوگۆکردن لەسەر دواتەوەری بەنامەکەمان.
تەواوی سێمان تایبەت دەبێت بە ڕێژەی زۆری مردنی هاوڵاتیان بە کۆرۆنا لە ناو شاری سلێمانی. لە ماوەی ڕابردوودا لە شاری سلێمانی ڕێژەکە زۆر بووە، تەنانەت لە ستاندەری جیهانیش تێپەڕیوە. دەوترێت لە بەپێی ستاندەری جیهانی ئەگەر ڕێژەی مردنی بەپێی ژمارەی توشبوان و ژمارەی دانیشتوان دێک جیاوازە، بەڵام شێوەیەکی گشتی دەوترێت لە سەدا دوو بۆ لە سەدا پێنج ڕێژەیەکی نۆرماڵە، بەڵام لە سلێمانی ماوەیەکە لە سەدا سێش تێپەڕاندووە. ئەم گرفتە بۆ هەیە لە ناو شاری سلێمانی. هەندێک داتا هەیە پێم خۆشە لە دەی مانگەوە تاوکو ئێستا بیخەمە ڕوو بۆ ئەوەی کە زیاتر ڕوونبێلای بینەر ڕێژەی مردوون لە سلێمانیە زۆرە. لە دەی مانگەوە ماوەیەکی زۆرە سلێمانی تۆپی گرتووە، بەشی سەرەوەی گرتووە لە زۆری ڕێژەی مردن لە ناو هەموو عێراقدا. لە دەی مانگ دەی ئەم مانگە مەبەستمە لە هەموو عێراقدا 52 کەس مردوون لەسەر جەم پارێزگاکان عێراق، 13یان لە ناو شاری سلێمانی بووە. لە 11 مانگدا 50 کەس لە عێراق مردووە، 15یان لە ناو شاری سلێمانی بووە. لە 12 مانگدا لە 50 کەس دیسان لە عێراقدا مردووە، 13یان دیسان لە ناو شاری سلێمانی بووە. لە 13 مانگدا 48 کەس مردووە، 13یان دیسانەوە لە ناو شاری سلێمانی بووە. و کۆتا داتا کە بڵاو کراوەتە وەزارەتی تەندروستی عێراقی بڵاوی کردووەتەوە ڕۆژی چواردەی مانگ بووە لە کۆی 43 کەس کە لە هەموو عێراقدا مردووە، 11 کەسیان ببوون لە ناو شاری سلێمانی بووە. ئەمە لە ناو عێراق بە شێوەیەکی گشتی بەو شێوەیە داتاکان زۆرن لە ناو شاری سلێمانی. و کۆی مردن تاوەکو ئێستا لە هەرێمی کوردستان 2815 کەس بووە، لەو کۆیە لە 1265یان لە ناو شاری سلێمانی بووە کە دەگاتە لە نزیکەی لە سەدا 50. ئەم داتایانە بۆ زۆرن هێندە لە ناو شاری سلێمانیدا. گرفتەکە خزمەتگوزاری تەندروستی و بودجەی پێویست بۆ لایەنە تەندروستیەکانی شاری سلێمانی دابێ ناکرێت، یان توانای مرۆیی هێندە لە ناو شاری سلێمانیان نییە. خۆ لە ڕابردوودا دەگوترا سلێمانی تۆپی تەندروستییە لە ناو هەورێمی کوردستان و عێراقیشدا. ئەی ئێستا بۆ حاڵوان لە کۆرۆنادا بەم شێوەیە گفتوگۆکردن لە سەرم بابەتە میوانداری بەڕێز دکتۆر چالاک قەشانیمان کردووە کە بەڕێوەبەری نەخۆشخانەی شۆڕشن سەر بە دەستگای تەندروستی پێشمەرگا. دکتۆر، ڕۆژ باش و بەخێر بێن. ڕۆژ باش، زۆر سپاس. بژیت با لە پرسیارە گشتیەکە دەست پێ بکەم. یعنی لە نەخۆشخانەی ئاساش بە هەمان شێوە لای ئێوە ڕێژەی مردن زۆرە، ئەم ڕێژەی مردنە بە کۆرۆنا بۆ هێندە زۆرە لە ناو شاری سلێمانی؟ خۆ ئەگەر بابەتی خزمەتگوزاری تەندروستی بێ دەتانگو لە سلێمانی ئەمە تۆپین لە تەندروستیدا. بەڵێ، بەداخەوە لەم ماوەی پێشوو کە بەڕێزیشت باسی کرد، لە سلێمانیە ڕێژەی مردن بەداخەوە زیادی کردووە. ئەتوانم ئەگەر باسی هۆکارەکانی بکەین، هۆکار بۆ لە سلێمانی ڕێژەی مردن زۆرە. یەکەم هۆکار بەڕاستی ئەبێ و ڕاستیە بزانین ئێمە ئەوەی پێشتر لە بەڕێزت باسی کرد، داتا و ئامار لە وڵاتی ئێمە شتێکی ورد نییە بەڕاستی. ئەوەی بەڕێزت باست کرد کە لە بەغااو لە عێراق ڕێژەی مردن کەمە، تەسەور ناکەم بۆ شێوەیە بێ، چونکە ئەوەی ئێمە ئاگادارین تەنانەت لە کوردستانیش بەڕاستیت ئەتوانم بڵێم ئامارەکان زۆر دەقیق نییە بۆ لەبەرەوەی زۆر نەخۆشەیە، زۆر خەڵکەیە کە تووشی نەخۆشەکە بێ سەردانی ئایادەی لا کۆڵانەکە، زۆر نەخۆشەیە لە ماڵەوە چارەسەرەکرێت. لە هەندێک شوێن هەیە بەڕاستی من ئەوەی ئاگادارم لە بەغااو لە جنوبی عێراق زۆربەی نەخۆشەکانی کۆرۆنا کە فترێک بەهۆی ئەوەی کە ئەو نەخۆشانە دوای وەفاتکردنیان نایەن دەنەوە بە کەسوکاریان دژنەی تایبەتەیە، زۆربەی ئەو نەخۆشانە ناچنە نەخۆشخانەکان. تەنانەت لە هەندێک ناوچەی هەرێمی کوردستانیش ئەو کێشەیە. باشە، بەس بەپێی داتاکە بێ بۆ منە ئەگەر باسی دوێنێ بکەم، بەغدادی کەرخ و بەغدادی ڕەسافە. بەڵێ بەڵێ. یعنی بە هەردووکیانەوە لە بەغدادی کەرخ 4 مردن هەبووە، لە بەغدادی ڕەسافە 1 مردن، یعنی 5 هەبووە. بەغداد بەو گەورەی خۆی ڕاستە لۆزانزان دەستیکی دانیشتوانی نزیکە بێتەوە لە 3 ملیۆن. بەڵێ بەڵێ، زۆرە. یعنی لە پارێزگای سلێمانی ئەگەر هەمووی حسابکەی ملیۆن و شتێکە من ویستم ئەوە بڵێم، یعنی 11 لە سلێمانی مردووە. من ویستم ئەوە بڵێم، دوو بەقەدەر ئەو زیاترە داتاکان ئامارەکان لە هەرێمی کوردستان مەزبووترە.
يعني أوي أوان واقعين يا أوي أوان تصورناكم داتا كان زور مزبوط بيه لبروي من بيدل مثلا ناو شهر سليمانيش كومالا كيشا معنى لكو كرنوي داتا يكي لو كيشانا زور نخوشا كان سرداني بزيشكانا كان لعيادة كان يعني أما ناكا بشكني نيشان بوا كري تو مار ناكري لداتا يجشتيا لو داتا يكا أرواد بوا وزارة تندرستي زور نخوشي شيء وكو باسم كر بداخوا هندي دي لا كولانا كان شهر سر ورقرن يعني تنانا دستا زور زور كسي كلمال وفادكا امانه ناچته داتاو بگو من لعراقیش بم باردوخی که استه لعراقیش زور کسی زور بی اوانی توجبوی کوروناشن امانه لداتا لبپی لعمارکان تو مر نکره لبرو براستی وکو هموش دکانی تریش وکو اما خومن زنین لعراق اماری داتای دانشتوان مزبوط اگر داتا عراق راست نبه دکتور بله. WHO خوی دلیت بله. رنجی نرمال وزم دو بله. دا دو توانیت پینج راست خوی بلان سلیمانی لسیز تیش پاری و سی توان ششیش اگر اما نکولی لو ناکن لسلیمانی رجی مردن زیادتره است اما سر اوش براستی بلان داتا بگشتی لعراق و لم نوچه ها داتا کان مزبوط نیه لبرو کارانی که باسم کرد لسلیمانی اگر بین سر سلیمانی خو معنزان سلیمانی نوچه کی فراوانی هی ئێمە ڕاستە لە دەرەوەی شارەکان لە گەرمیان لە هەڵەبجە لە دەڤەری ڕاپەڕین لەم شوێنانە نەخۆشخانەی تایبەت بە کۆرۆنا هەیە بەڵام کۆمەڵێ هۆکار هەیە کە بە گشتی هۆکارم بۆی ڕێژەی مردن زیاد بکە یەکێک لەوانە پابەند نەبوونی هاوڵاتیانە بە خۆپارێزی بەڕاستی خۆتان نەزانم سلێمانی شارێکی ئازادە یعنی لە هەموو شتێکە ئازادە یعنی بەڕاستی هاوڵاتی ئیجبار نەکراوە کە ماسک بەکاربێنێ خۆی پارێزێ ئەوەی ئێمە بینین ڕۆژانە لە ریستۆرانت و لە ئەگەر سەردانێکی جادەی سەوڵەکە بکە یەزانی چ قەرە باڵغیەکە لەوە ناچێت تۆ لە 10000 کەس ده کەس ماسکی پێوە بێ یەکەم هۆکار تاکپارێزی کەمە بەڕاستی لە سلێمانی سەبەبەکەشی خۆمان بینیمان لە هەولێر غەرامەیەکی زۆر کرا بۆ ئەوانەی کە ماسک بەکار ناهێنن و غەرامەکە ئێستاش جێبەجێیە کرێ و متابعە کرێ ڕۆژانە پۆلیس و هێزەکانی ناوخۆ سەردانی شوێنەکانەکەن بەڵام بەداخەوە لە سلێمانی کە بڵێمە ئەو ئازادیە زۆرەی هەیە کە لە زۆر شتی تریشا لەوە چێ بۆ بابەتەکە بەو شێوەیە دکتۆر بۆ ناڵەی بەرپرسانی ئیداریی سلێمانی واقع بینترن تۆ هاوڵاتی یەک نەموچەی پێدەی ناحیچی پێدەی چی ئەچی یعنی من لەگەڵ ئەوان نیم ببوورە یعنی ئەمە بابەتەکە پەیوەندی بۆنە بڵێن هاوڵاتیان هان بەم خۆپارێزی نەکەین نەخێر فرووسە و زۆر زۆر باشیشە کە ئەم بکرێ بەڵام بۆ بابەتەکە بگەینینە ئەوەی کە واقع بین یعنی تۆ حکومەتەکەت ئەو گرفتانەی دروست کردووە ناخۆی ڕاستە بەڕاستی قەیران هەیە بێموچەیی هەیە لەبەرەوە نەتوانراوە هاوڵاتی ئیجبار بکرێ کە ماسک و خۆپارێزی بەکاربێنێ بەڵام بەڕای من وەکو پزیشکێک ئەو بڕیارەی کە وەزارەتی ناوخۆ دەریکرد بۆ خۆپارێزی لە شوێنە گشتیەکان پێویستە جێبەجێ بکرێ و پێویستە متابعە بکرێ چونکە باشترین چارەسەر بۆ کەمبوونەوەی ژمارەی توشبووان بەستنی ماسک و خۆپارێزیە چۆ بۆ نمونە تۆ ماسکەکەی بەرێ لە بازار نەکەوەی کە غەرامەیەکەی بۆی کە موچەی پێنایی بەڵام چۆ ماسکەکەی بەرێ بڵێ ئەدەی بە یارمەتیت ئەو ماسکە بەس ئەگەر نەی بەس ئەو کاتە غەرامەی بکە من ببوورەوە ئاڵێم بەڕاستی ئێستا ئەتوانم بڵێم ماسکەوە نەگران نییە و ئێمە زۆر لە وڵاتانی ئەمریکا و ئەوروپا بینن کە خۆیان لە ماڵەوە پەڕۆیەک دروست دەکەنەیکەن بە ماسک کێشە لەوەیان نییە کە ماسک بەستنی ماسکە بەڵام ئێمە لەگەڵەوەیان کە هاوڵاتی بێموچەی هەیە قەیران هەیە کێشە هەیە بەڵام بەڕاستی هاوڵاتیش هەندێک شوێنە پێویست ناکە سەردان بکە یعنی تۆ چ پێویست دەکاستە سەردانێکی ڕیستۆرانتەکان بکە جەنابت خۆت لە سلێمانی بزانە چ قەرەباڵغیەکەیە یعنی هاوڵاتی کە قەیرانی هەیە و کە بێموچەیی هەیە بۆ خۆی ناپارێزێ بۆ ئەم فترەیە واناکە لە ماڵەوە نانی خۆی بخۆی یعنی تۆ هیچ پێویست نییە سەردانی ئەو قەرەباڵغی زۆرەی بینی لە چاخانەکان لە کافتریەکان لە ڕیستۆرانتەکان لە بازارەکانی لە بازارەکانی ئێمە جادەی سەوڵەکە بەڕاستی من دایمەوە متووە کە کۆمەڵی خەڵکی ڕۆژنبیر و نووسەر و ڕۆژنامەنووس ڕۆژانە لەوێ کۆبنەوە بەڵام هەستەکەی خۆپارێزی نییە خەڵکەکە وای لەهاتووە ڕاستیەکە وەیە خەڵک متمانی بە حکومەت نەماوە کە متمانە نەما خەڵک خۆی ناپارێزێ بەڵام بەڕای من هاوڵاتی نابێ خۆپارێزی قەیران و بێموچەی و ئەوانە بکاتەوەی کە خۆی نەپارێزێ چونکە لە کۆتاییدا خۆی زەرەرەکا کە گەنجێک کاچێتە کافتریەک دانیشێ
ئێمە ئاگادارین زۆربەی ئەوانەی گەنجنە ڕۆنە دەرەوە خۆیان نیشانەیان کەمە دێنە ماڵەوە دایکیان باوکیان توشە بن و زۆربەی ئەوانی کە ئەمرن ئەوانە کە نەخۆشی درێژخایانیان ئەوانەی تەمەنیان هەیە بەگشتی ئامارەکان لە ئەوانەی گیان لە دەسەدەم لەبەرەوە پێویستە هاوڵاتی هیچ بەهانەیەک نەبێ بۆ خۆپارێزی و پێویست ناکە سەردانی ژیانی خۆشی و بە دەوروبەرەکەشی ئەکات بە تایبەتی زۆر کەسەیە بەداخەوە ئێستا خەڵکی پۆزەتیڤە پشکنینی بۆ کراوە سەیرەکەی لە دوکانی خۆی دانیشتەوە بەبێ ماسک زۆر کەسەیە لە شوێنانەی کە ڕیستۆرانتە یان خواردن دروزەکە ماسک بەکارناێنە دەستکەش بەکارناێنێ ئەمە دیوێکی بوو هۆشیاری هەوڵاتی ئەمە دیوێکە دیوەکەی دیکە خەڵک دەڵێن خزمەتگوزاری تەندروستی لە سلێمانی ئەوە نییە هاوکارتانە لە مەسلەی دابینکردنی بودجە دیوەکەی تری ئەوەیە لە سلێمانی بەداخەوە ئێستا کەرتی گشتی بەرەو لاوازی بەرەو خراپبوو نەڕوا ئێمە ئەوەی بینین ئێستا بەهۆی ئەمی ژەگەرێتەوە بەهۆی بێموچەی کە تۆ کارمەند و پزیشکان بەڕاستی موچەی نەبێ سەرچاوی مرۆیی لە نەخۆشخانەکان زۆر گرنگە بەڕاستی تۆ چەند نەخۆشخانەت دەبێ من ئێستا پێشتر باسم کرد کە لە دەرەوە ئێمە نەخۆشخانەمان هەیە لە گەرمیان دروستکرا بە خۆشحالیەوە لە هەڵەبجە دروستکرا بەڵام تۆ سەرچاوی مرۆییت کەمە پزیشکت کەمە کارمەندت کەمە ئەگەر نەخۆشخانەش دەبێ ئامێری پزیشکی دەبێ کێشەی سەرەکی لێرە ئەوەیە یەکەم پێداویستە پزیشکەکان کەمە لە شاری سلێمانی ئامێرە پزیشکەکان ئامێری هەناسەدان لە شاری سلێمانی ئێمە لە نەخۆشخانەی ئاسا 500 ئامێرمانەیە لە شەیداسۆ و ئابزان 25 بۆ 30 ئامێری هەناسەدان دەستکردەیە نەخۆشێکی زۆر کە داخڵە کرێ ئێمە لە ئاسا 50 نەخۆشمانەیە زۆر جار ئەم 50 نەخۆشە کە باری تەندروستی تێگەچێ پێویستی بە ئامێری هەناسەدانی دەستکردە بەڕاستی ئێمە 15 ئامێرمان هەبێ ناتوانین چارەسەری نەخۆشەکە بکەین بە هەمان شێوە لە نەخۆشخانەکان تریش بە هەمان شێوەیە لە نەخۆشخانەی شەهید هێمن جاریوا هەبوو 90 نەخۆش داخل کراوە بەڵام کە پێویستی بە ئامێرەی هەناسەدانی دەستکرد بووە شوێن نەبووە لەبەرەوەی نەخۆشەکە ئەمرێ ئەمانە هۆکارن لەبەرەوەی گرنگترین هۆکار کە باسم کرد نەبوونی موچەیە دووەم نەبوونی ئامێر و پێداویستی پزیشکیە کە بەڕاستی تا ئەمانە چارەسەر نەکرێت ڕێژەی مردن بێگومان زیادەکە بەداخەوە توانم بڵێم ئێستا ئێمە وەکو نەخۆشخانەی شۆڕش و نەخۆشخانەی ئاسا باس بکەین ئێمە نەخۆشخانەی ئاسا خۆتان نەزانن دەستپێشخەرێکی گەورە بوو بۆ دروستکردنی نەخۆشخانەی کۆرۆنا یعنی ئێستا نەخۆشخانەکانی تر هەستی پێکەن کە نەخۆشخانەی کۆرۆنا بێ نەخۆشخانەیەکی تایبەت بێ خۆتان بینیتان لە پیج و لە هەواڵەکان کە زۆر نەخۆشخانەکان کەمی ئۆکسجینیان هەبووە ئێمە نەخۆشخانەی ئاسا نەخۆشخانەیەکی تایبەت بوو بە دروستکردنی بەرەنگاربوونەوەی نەخۆشی کۆرۆنا بەڵام ئێمە وەکو خۆمان کە باسی بکەین ئەو میزانەی کە بۆمان دانراوە لەلایەن حکومەتەوە هەر میزانەکەی ساڵانی پێشووە یعنی ئێمە نەخۆشخانەی ئاسا هیچ میزانەیەکی تایبەتی بۆ داننراوە هیچ میزانەیەکی تایبەتمان نییە بۆ لەم بارودۆخەش خراپەشە بە هەمان شێوەتوانم بڵێم لە وەزارەتی سەحەش میزانەی تایبەت لەبەر دەستانیە یعنی بۆ شێوەیە نیە کە بتانی تۆ خزمەتی نەخۆش بکەی بەڕاست دکتۆر ئەو داتایی کە هەیە بۆ یانزەی ڕۆژانە ئەم داتای ئەوەندەیە لەناو شاری سلێمانی ئەگەر بودجەی پێویستان بۆ دابین کرێت توانای مرۆی پێویستان بۆ دابین بکرێت ئەتوانن ئەو سیانزە یانزە من لە دکتۆرێک گوێم لێ بوو بەڕوبەری یەک لە نەخۆشخانەکانی سلێمانی بوو تی داتاکە دەتوانی بۆ خوار ئەوە لە 150 کەمتریش بێگومان وایە ئەگەر تۆ یەکەم ئەگەر موچەی کارمەند و پزیشک لە کاتی خۆیان بدرێ سی ڕۆژ جارێک موچەی خۆی وەربگرێ ئەتوانین بەڕاستی زۆر زۆر کەمتر بکرێتەوە و ڕێژەی مردنیش کەم بێتەوە لەگەڵەوە شاپێویستە میزانەی تایبەت و بودجەیەکی تایبەت دابنرێ بۆ نەخۆشخانانەی تایبەت بە کۆرۆنان و ئامێر و پێداویستی نەخۆشخانەکان دابین بکرێ ئەتوانە بڵێم لە 150 زیاتر ئەتوانین ڕێژەی مردن کەم بکەینەوە ئەوەی ئەمێنێتەوە کە من ئەمەوێت تاکیدی لێ بکەمەوە بەڕاستی پێویستە هاوڵاتی خۆی پارێزێ یعنی هیچ بەهانەیەک نییە بڵێ نەخۆشخانەمان نییە شوێن نییە ئێمە چەند جار لە دەستگای خۆتان لە ئەوروپاش لە وڵاتەکانی تریش ئێستا ئێمە لەم دەقەیە کە قساکەین بۆ زانیاریت لە وڵاتانی ئەوروپا لە کاتژمێر 6ی ئێوارە زۆربەی ڕیستۆرانت و بار و شوێنە گشتەکان ئەوانی کە پێشتر تابایانی کاریان کردووە کراوە بوون ئێستا هەمووی داخراوە
يعني براستي اگر اوان شخوان نپارزن او ركارانا نگر نبر چن نخوشخانة تبه اما پیشتر لإيطاليا بینی من که ولاتي زور پیش کوتوا لحوشي نخوشخانة که لباقچي نخوشخانة که خيمه اندانه بو و زور جار نخوش او نزور بو که اواني تمنيان هبو امير هنه سدان يان لیک کردو تو بکاري ننه بو گنجه خو ولاتاني اوروپا امير هنه سدان دست کرد يعني لروي میزانی و پیشکوتون بلام اگر حولاتی خوی نپارزه بگو من جماری توش بوان هر زیاده ام داتانی سلیمانی نوچکانی دیگه شگره توا؟ اما ویستم شده که تر بلین اما لسلیمانی وکو باسم کرد لنخوشخانه کن دیره خودتان زن سلیمانی بای نبونی موچه و دایمه بایکوت زورتره یعنی بایکوتی کارمند و پزیشکان لسلیمانی زورتره لشارکانی تر وکو هولیر اوش او ازادی که لیره هی اما با که پیشتر باس ما کرد براستی و حقی خوشتی ما فی خویتی پزشک و کارمند که مشاور نگره نتوانه دوام که براستی لبرا و اما لشاری سلیمانی اتوانیم بلین اما وکو نخوشخانه اصا اما لخانقی نوا زود جار نخوش من بواتو لگرمیان و بمن هاتو لتناند لحولی رو نخوش هاتو بلی اما لراپرین و نخوشید زود جار لکرکوک و امه او بلیم که کرکو ایرانی و سوریش بله بله تو خلقی آوانه رماشتی که انسانیه یعنی تو نخوشک پیوستی با توجبوی کورانه مجگل آوارو پنابرکان دکتور بله کسی دی که بونونه لیرانه و بطعبتین را بله امه لکرکو که هاتو بله امه لکرکو که هاتو لیرانه و لسوریه و لباشور و نوراس عراق و بطعبت هاتون لسلیمانی تصور ناکم نخیر لوشه و هات به بلام آواره که زور لحرمی کردستانه و ناوچه ای زور سلیمانی وکوه لیر نیه براستی ناوچه ای زور معنی لخانقین و دوز و جلولاو امانش برودوخی نخوشخانه کنی وان زور باج نیه لبرو اما روژانه زخت ای زور لسر نخوشخانه کنی تایبت با کرونا های لسلیمانی نخوشی اوه جه تلای اما لبرو امانه هموی تأثیر لآماره کنه که براستی اما من زور جار نخوش لناوچه هیران و نازنین و لو منطقانی دوری هولی رو هاتو با سلیمانی پیش مرگه با دوای کرد و بیت جگانه بوله نخوشخانه کنی تر خود تنزن نخوشخانه هم بیکن ایم استا براستی لم کاته ها جگامانی بو او نخوشخانه پیستیم با امیری هنسدن دست کرد بی چکه امریکان دیاری کراوا ایوانی که نشانه انه بیو بلین برو مام نواندیش لما نواندی با سر ایم تا استا اویل توانه ایمه های وکو نخوشخانه اصا زور جار تا شاز نخوش منوات گرتوه ده نخوش هنگه استا بیدن چول های هیچ چنگه؟ استا بید وکو بیدی چول همانه وانی که تنها با اکسیجین و با چهره سر بکریه بلا موکو امری هنه سدن دست کرد لهیچ نخوش خانه اگه استا جگانی براستی امش شا به خوب اخشا بگانی شا بسته امش بلا اما وکو ات معنی ما کمال کارمندی دیاری کرو معنی ام کارمندانش که بدو مگجار مچور گریه براستی اما کمال خلقی خوب بخش معنی نوا تنانه دیما لخلقی خیرخواز و استا هنده کارمندی خوب بخش معنی منگانه موچه هم بوده بینه کره لبرو اما هموی پوکار بایی که رجی جنده دستان زیاد که دلین اوی که به طبعتی نخوشی درش خیانی بیا به تمن بیا بله هر که دستی تا نخوش خانه اکسر جنده دست داده بله لراستی او نیا یعنی اما هوکارکان من هموی باز نکرد هو کاری که ما اوتمن قیرانه نبودی پیداویستی نبودی بودجه تایبتا سرچاوی مرویی که ما هو کاری خلخوی نپارزه هو کاری تره و نخوش زور جر وز اخراب به تا خراب نبی نایت نخوش خانه کن زو سردانی پزیشک نکه او هو کاری که سرکی امال ما ویا کبینی و مانا زور جر به دخو کوکی هی تای هی به تمن نخوشی هی چلا عهدی که لکولان کومل درزی و حب ورگره که اما زور زور براستی خطر با اون خوشانی که توجبوی کورونان یعنی پیوسته نخوشی کورونان للم پزیشک و چهره سر بکره و درمانی تایبتی خوی با در بنجه باشه اصلا چهره سری تایبت با تنها با کس خواپی داوکان و کسی برپرسو امانه با تایبتی باسی او چهره سرانه ولاتی روسی آکن بله الان اوی که حکوم لدره و هلن زوزو گرانه اوش حکومی به به همون کسی کی نادن بله نه باشه وی نیه تو آن بلند باشه وی نیه بلند بده خواه او که مشتکانی تر درمانش لنان خوشخانه کنن نیه اما زور جار هنده درمانه که
او چهار سری که لروسیا با کاریانه نیست هنر نیه لیکن خوشخانه کانیا و درمانان کانیا اونی به خلقی تعبیر هنده درزی نخیر همو کسیک من اتوانم آوت با تأکید کنم لهمون خوشخانه کانی کرونا همو کسیک که پیوستی بهند درمان ها به ناتشار ل درو بیکره ل نخوشخانه کان باید شویگ و درمانان نیه هنده درمان ها درزی ها با بکاری با من خوش توجبانی کرونا که ل سرتا و بکاری بینه به پی او چهار سرانی که کرا و سودی لیورگره بلان درزیگ لبازاره کانا به 200 دلاره او نخوشه به ده درزی ورگره یعنی امش همو کسی که نتوانه براستی همو کس نتوانه باشا دکتر کاتکم لکوتب و کتای اچین زکی دو دقیق کاتم هی او دو دقیقه رو لحولاتی هم بکی حال من استا چونه چون دتوانین ام بابت کنترول بکین استا که هند دولت و تو کرونا رژیم بردن معنی دزوره. بله سرتا من دوال حکومتی هریم کم براستی موتی کردم دانو پزشکان دبیم کرد چون که ما اتوانی به ما زیادتر روبروی کرونا بینه و براستی دوای او دوال حوالاتی کم که خوی پارزه و هیچ بهانه ای نه نتا و اوی که خوی نپارزه بستنی ماسکو دوری نیوان حوالاتیان و هندشونه براسی و کوباسم کرد لام قیرانه تو پیوسته سردانی آشونه قربالگانه نکی خوب پرستن تا که چهار سر تا استا با اوی توجبانی کرونا کم بتو لبرای حوالاتیه به خوی پرزه ماسک بکار بینه با اوی جانی کسوکار و دایکو خوشبستانی خوی پرزه لبرای من تنها تأکید لوا کم و که حوالاتیه به خوی پرزه چهاره اونه که پیوستی بنا خوشخانه به دوای گلیب قبل امیر و جیهاز نیو حکومت درمانی دابین نکردو خود پرزه با اوی کسوکاری خود پرزی با اوی خوشکوبرکانی خود پرزی با اوی حولاتی شرکت پرزی دوست پاس پرز دکتر چالک خشانی برای بری نخوشخانه شور سپاس تکی مونتور به نام نگلام بود سپاس بای کتاو که سبینم من بود سپاس با هاو کارانم پرگو بابت کنی برنامه مروان پیشکش کردن سبینی ساعت 8:30 که تندگی نوا با تندگلو هشاد بود